ئەو چی ئەمە لێ گرێدایە؟ بەگڕی بڕۆ. ماشەڵڵا ئەوە من سێ مانگە لەگەر مەرا بانگدانی سمەینێ لەگە شیڕەی نێرەکەری ئەمن دێمە سەربانێ. ئی کورە کاکە دەمەوێ قلە چ بگرم قل واللهی ئاگرم تێبەر بوو بە قورعان بەس ماشەڵڵا هەنچۆلە هەنچۆلە کورە نە ژنەک دیارە کورە نە بێوە ژنەک دیارە کورە نە قەیرە ژنەک دیارە هەدەلەی من عەتە جەولە بە قورعان کورە ناوەڵە دەلەی سارۆخ بۆ مەنتقەیە کەتێ ڕاز هەموو چۆلیان کردێ ئەوە ڕۆژ هەرات با هەستم یەکسەر بچمە خوارێ هەتا بابم و سەعیدی بابم ئای لە بە سەعیدی بابم چما هەست بە ئازاری من دەکا چما هەست بە ئاگری من دەکا هەکە ڕاست سەعیدی بابم و شەعبان بە ئاگا بێن ڕاست بزان لە سەربانێ مە دەکەنە هەرا کاکە حەقیانە نازانن ئەمن لۆ دێمە سەربانێوە چەند لە مێژە نازانن بەتەمای چما. ئاخ عەبۆ ئاخ. بزانم تۆ چیەکەی لە سەربان ها؟ شەرت بێ بە سەعید و شەعبان بڵێم چارەسەرێکە لێ بکەن. باشە ئەوە قاپەکانیش ناشۆم لەبەر تۆ عەبۆ. دەبڕۆ لای مارەنان جێ منیشت گرت دەبڕۆ لای. وەدە هەستن لە خەو سبەینێ خەوەکەشیان کە بە بەشەر ناچێ. شەعبان، کورە عەبۆ حەیامانی برد سەربان و سەربانەکا دە هەستە بزانم چیەکا. سەعید، شەعبان. کورە کۆتری چی دە هەستە حەیامانی برد. هەستە سەیری کوڕەکە کە بزانە چیەکات. چی کردەوە؟ ئەو تۆ خستنە لێ خەوایە گا لە دنیا نیە. کورە ئەمە نییە ئەمە نییە عەبۆیە عەبۆ شەعبان نییە فەقیرە لەگەڵ خەوتبوو شەعبان تۆ بزانە حەیامانی برد. هەدەی موجریمەکان ئەوی بەدو عەدنان و لینای کەتبوون لە خۆی پێ کورە دە هەستە تۆ بۆ وا مشەوەش بی پیاوەکە. لە چێ لە چێ. کورە دە بڕۆ فریای ئەو کوڕە بکە وەیە نازانم خۆتان وا مشەوەش کردووە. کورە ئی منە کورە باوەڕە پشدێنەکەت لێ بردە پشدێنی منی بردە ئەمنیشی باشە پشدێنە چیریشت لێ خواردم بەس دەفکرم نەچی ها کورە ئەوە وا لە پشتێ خۆما تۆ دەکەی. کورە وەختی ئەوەیە ئێستا دە پشتێ عەبۆ ئەلان دەچنێ دەچینە سەربانێ دەبی هەموو قەریب بچێم دەوێ عەیامان بباتن. ئەرێ وەڵاهی گەلە عەیبە لە بەزیرانە زوو بڕۆ هەتا من دەنوم کێشەکەی حەل کەن. کورە دەبڕۆ شەعبان هەستە کورە کورە بە تاقتە لێ زوو دەبی بە پێشم بکەوە لێ. دەی ئاخر لەحزە وەقت ئیزافی قلق نییە. وەرە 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 ئاشاتی وەرە بزانم لۆ چێ سەربانی لۆ دەوێ حەیامان بڕی. بکاتینە سەربانی. هەدی چ دەکەن لە سەربانە نەبووی؟ کورە بابا من نەبووم لە حەشا پشتەوە یعنی من درۆ کەم عەبۆ؟ حەشا شودایە بەر کوختێ کردی تێ بۆ من دەچی. کورە عەبۆ تۆ بۆ حەیای بەشەر نابزانی. کامە دەکە؟ ئەوە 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 ئەوە. وای بابە ڕۆ مێشکماتە خوارێ. کورە فیل لە هەدەفیدا. ئەوە ئەنگۆ بوون فیل لە هەدەفتاندا باشە خۆتان بگرنەوە. ئەتوو دیتت ئەو کوڕە کو دەیەوێ عەیا و ناموسمان باتن؟ ئەی چی لێ بکەم پیاوەکە چی لێ بکەم وەتا واز نایەنێ. دە وەڵاهی ئەمن ئەو لنگە نەعلەم ڕاوەشاندێ ئەگەر بێ و پێی بکە دا ڕوحی لێوێ دەبردە دەبێ. کام بڕۆ لای بسکان بڕۆ لای. ئەرێ چی شەعبان؟ کورە ماڵەدان هەر فیت لە هەدەفت دا. هەدەفی چ کورە؟ لە تەپی سەری مام سەدەت دا ئەرێ بەخوای. ئەوە بەڕاستە وە دوو؟ وەڵا وەڵا ئەو دەبرێ چ؟ وە بەغاریش هات بە ئاخرم وابزانم بەغاریش هات. هەتوو بەڕاستە بچکە هەی خودا بتگری ئەرێ وەڵا خودا بتگری وەکی ئەمە لە خێرو هەستان هیچ مشکلەمانە بە دوو مشکلە لۆمە دروست کرد. ئەی پیاوەکە چۆن ڕایکشاندەوە پیاوەکەی کوڕەکەتان بانگم کردووە کوڕەکە لە سەرمایەوە تۆ ئێستا ڕاستەوە ناڕێی؟ شەعبان کوڕم برێ بابم لە مالێ نییە. ئەتوو ئەوەندەی برێ ڕۆژانە دەکەمە 2000. برێ کوڕم. ئەمن دەرێم عەیبە تاکە پێویست باوێ باشترە. کورە توو وا جارێ لەساو تاکەی مشکیلەیە. برێم لە مارێ نیە؟ برێ لە مارێ نیە. کوڕم قوربان نێلی بێتە ژۆرێ بسکان تێکەتین. ئەجا بۆ وا ترسیت؟ جا وەرە دەرێ وەرنە دەرێ. خۆ دیتیتت منداری ئەو زەمانەی چەند بێ عارە لە دەرکەی دەدەن و هەریش دێن کەس لێرە نیە. کێ مندارە کورە ها؟ گوتم سابوون برێ لە ماری نییە. کا بابت؟ بابم. ئا بابت. گوتی 2000 دەدەمێ بەس پێ برێ من لە مارێ نیمە. ئەم 4000 دەدەمێ پێم برێ لە مارێ یان نا؟ شتەکی زیاد کاتە پێت برێ. کاکە ئەو 5000. دەفەرموو دەی. کورە پیاوەکە هات بەخوا. بەس پێم برێ چی هات؟ ڕا ڕا وهنابی جارە 5000 دایتە من دەبینە 5000 دێ. کا دەبینەوەم دێ 5000 دەدەمێ. ئەوە چییە؟ باوەڕ بکە شەنەکمان هەیە لە کەرێ بدەی کردر ئاخ. دەبینە بم دێ پارەت دەدەمێ. پارەکەم دێت و دەرێ تاقیکردنەوە باشترین دەگەیە دەبینە دەی پارەکەم دێ. ئەو پارەکەت کورە مارە چ بێ سەر و بەر بابی خۆی لە 5000 دەفرۆشی. کا شەنە دەی زووبە. مارودان چەند بەعەجەلەی مارودانە توش لە بۆیشی خێرە چەند بەعەجەلەی. ئەوە نازدارە کا بابت. ئۆتێ وەڵاهی تووشی مشکلە بووین تازە تەواو کەشف بووین پێی یاخۆ بەخێر بەخێر بێ سەرچاو خۆ بەخێر سەرچاو سەرچاو یاخۆ بەخێر بێ سەحەتی چاو یاخۆ بەخێر بێ کورە وەرە دنیا چەند بێ ڕوحم بووە ئەتوو وەرە دوو مانگ سێ مانگ جیرانت بی یەک دیوارت بین بی ئەتوو وەرە نەتبینی ناشم تەرکم کردیە. دەرێ چ؟ دەرم ئیلا دەبی تاکەنە لەچی لە تەفتی سەری دێ ئەو جدێتن. کورە کاکە جیرانەتی کە ئەو حالەیە کورە وەزعە کورە وعارە کورە کاکە والله خانی نافرۆشێکە لا خانێکەش دەفرۆشم کورە مردم لە دەستم گۆ ها لا سەریان کوی نایمە دیلا هەدە بنەدا. ئەمە بووی کێ بوو؟ خۆ بابیشم نەبوو باپیرم بوو. ئەتوو والله هەوکان هەیە قسووریمان عەفوکە. ئەدی نەمگۆ بری لە ماری نییە. 5000 دابێ 5000 مارەدا تو بەسارە چ 5000 دابێ. قسووری ما عەفوکە قسووری ما عەفوکە یعنی زەلامەک ما خوش خۆمان هاویشتە ماری تو ئەو جارە عەفو ماکە شەیتانی بەنعرەت کردانی. الحكم لله کاکە لە بەخاتری پرسی ئەو ژنەی مشکلە نییە. بە قورئان دووقلی بۆم لێ دەی دەمرم. کا شەعبان 5000ەکەم دۆوە. بە قەردی سەری ماژی. کورە دەبینە قەردی چ و عاری چ؟ باوەڕکە لەکنم نییە. چێ خێرە؟ چ نییە نامەعامەلەکی بەینی خۆمانە کابینە 5000ەکەم دێ. دەبی دێ کورە دەبی دێ. دوای فەردە نەعلەکەش بینەوە مادەم. کاکە مشکلە نییە من ئەو جارش عەفوتان دەکەم ڕجای ئەو خوای لێ دەکەم مار و منداری خۆ نسعەت کە کاکە جیرانەتی و هانابی. کورە هەر مار و دان ئەو ژنە دەرێتن قسووری ما عەفوکانی مار هەر. کاکە خوا حافیزە من بەس دووبارە نەبتەوە چاوەکەمی. نەیشەڵا نەیشەڵا دووبارە نابێتەوە. بسکە بە قوربانی بسکت بم بە قورعان لە بەرەتونە بە هەموو قەلبی. ئەرێ بە قورعان. وەرە یعنی ئەتوو ئەمنت فرۆش لە بۆ 5000 تو خۆ ئەم 5000 کورە ئەمن ئی 10000 بەخوای بابا تو بەس زلکەکەت باش 6000 بەس ئەوە گوتم حەی بە جیرانە 1000 دینارم خاتر گرت بەخوا. کورە تو ڕاوە ڕا مارۆدان ئەم خۆتم نەفرۆشتیە. ئەدی چت کردیە؟ وڵای قەت مەعمەلەی نازانی. ئەدی چت کردیە؟ بەس پێم برێ چت کردیە؟ من گوتم مام سەدە 5000 لێ دەستینین عەی بە جیرانە چینەکی باشی لێ دەدەیت. ئەدی وەت نەکرد بە ئێستا دوونی لۆ خۆم بوو دوونیش لۆتم. یعنی تو مەقسەد ئەوەیە؟ ئەدی وەڵا بابە منداڵی کاسبم هەیە ئەو دەرۆ. هەر تو مەعمەلەی نازانی شەش مریشی شەوی ڕۆژە زەرەرمان. وەرێ وەرێ نەبیێنەوە وەرێ. ئەوە تو سەلام و شتەکی لە من دەدەن؟ ها لە من دەدەن؟ ئەتوو ڕاوەستە بەس بزانم ئەتوو لۆ دەکەی لۆ؟ لۆ دەکەم؟ بە قورئان دەرێ نەنگۆ بە لەتەفا. باشە ئەتوو کەی لێوانت بە ئاگای نایە؟ ئەو شوێنی خۆی بە ئاگایان دەی. نا ئەوەی گیان تاقەبم. گاساکەی وەچی بەساتە تەفاهمەک تەفاهم. کورە هیچ تەفاهم نییە یعنی ئەم وەک کەی شعور دەکەن من و دەچمە سەربانێ. ئێ شعور ناکەن. ئێ لۆ دەچ کوڕە؟ کۆترم هەیە؟ کۆتر باسم؟ نا هەیتی مەرمان هەیە تەمشای بکەم؟ هەیتمان؟ ها؟ دەرم دەبی دیفاعمان هەیە بچم عەیاری دەم؟ هەیتمان؟ ئەگەری تەلەفزیۆنمان هەیە بچم عەیاری تەلەفزیۆنی بسڕێنم؟ هەیتمان؟ ناوەڵا نیتمان. نیتمان. ئێ شعور کەن ئێ شعور کەن. ئێ چ بکەین؟ چ بکەین؟ یعنی بۆ نازانم دەچمە سەربانێ؟ کورە بەس لێ مامەلە چ دەکەین؟ برا من ژنم دەوێ ژن وەختە ژێر و نۆژێکی. ئەی باشە عەبۆ گیان ژنەکە بۆ یە. ژن چ هەیە؟ لە بابت نەکەی وەرێ وەلا دەبێت چەقوی دەست لێ لە بابت. کورە چەقۆی فرێدە فرێدە. ئێ تخوا ئێ کوڕم غێر بەدەوە دەگۆ. کورە ئەم لە مێژ بوو ژنم لە بۆ دینا. ئێستەکەم پێ بکەن. کورە هەستت پێ دەکەم کوڕم هەستت پێ دەکەم. شەعبان ژنەکی لۆ دەینین پوختە و جوان هەرچی بتەوێ لە بۆت دەکەین. یعنی شعبان لەوەلی. یعنی تۆ هەر هاتەوە لەسەر ژن. ئەرێ وەڵا لەوەلی. کورە برا ئەرێ وەڵا جا، هیچ نییە. بە قورعان ئاگرم تێبەر بووە. خەمن ناوی لا کەینێ کەینێ. لەسەر ژنێکی بۆ بێنە با ئەو شەکلانە دروست دەکا. دەڕاوەستە شەعبان کوڕم چێ لۆ بینی؟ بە کەیفی خۆتان هەر کەیفی کەلاوی ئەلمهم ژنبی. ئێ ڕاو با شەعبانی برا لۆ دیاری کە ئەدیرات نییە. وتم وەڵای فەقیرەکەی لە کۆرانەیە دەرۆزەی دەکا گەلە گوناح بێ. کورە ئەویش بی مەمنون. لۆ ئەوینەی. ئەرێ وەڵا ئەویش بی مەمنون. بینی وەرە. ئەرێ وەڵا بینە. یعنی تۆ ژنت دەوێ؟ ئەرێ وەڵا ژنم دەوێ. وەڵا وەختیشی هاتیە. ئەرێ وەڵا وەختی دەوێ. ئەرێ وەڵا. ژنت دەوێ؟ ژنت دەوێ؟ ژنت دەوێ؟ ژنت خەریکە بە گۆپاری دەڕۆمەوی ژنی لەوێ. ئەتوو زانێ دەستی دا دەستی کار وەم زانێ ئەمە هیچ لە دنیا نازانێ بە چەقۆی بمان ترسێنی. بەڕاست وازەوەی بینە عەبود یانی عەبۆ دەنگ و باسی نییە. جەماعەت ڕازیمەتانەیە ڕازیمە. چ بووە؟ کورە هاون. کورە ناوەڵە نیت. قازیفە. شتانە مەلە چیە بخۆم عەسکەرمان نییە بابم. کورە کاکە ڕومانە. نیتمە بەخۆم. کورە سارۆخ. سەیرەوە. کورە هەیشتان نییە. ناوەڵە خۆم عەسکەرمان نییە بابم. هەر شەشی گچکە گچکە. کراشکۆ بدەرێ؟ ئا هەیتان. ئەرێ وەڵای. بم دێ قوربان دەبم بم دێ. داکم بابم برام بە سەیان لە منیان دایە بم دێ با بچم بە ناویان کەوم. سەتم کاشکۆفەکە لو دێنێ. یاڵا دێ. بەس نییە بیان دوورەوە. دەیان دوورمە ئەنگۆ ژۆرن لەگەرم. کورە دەزانی چیان لە من کردیە؟ کورە ما خراپ بە سەیان کەتبە بن دەست و پێیان وەڵڵاهی کافر نییە کافر زگی بە من دەستا. بە قورعان کە کورە هەم کەبزان چیان لێ دەکەم بەس شتەکم لە دەست بوو هیچم لە دەست نەبوو هیچ هیچ قامچێکیشم لە دەست نەبوو. کورە دەبینە بابە و کلاشینکۆفەی بینە چی لێ دەی ئاوار. برێ چ دالی مە نییە چەند پیشەکی لەسەرە هەموویم کە بەتاڵ دەکەم. وەڵڵاهی قەت نەمزانێ باب و برا ئەوەندە بێزەمین بەسی چارەکان لە یەکەکی بدەن. کورە کاکە وەها بێزەمیر لە منیان دەدا وازای لەگە بێگانەی بەشەڕ دێن لە بۆ بێگانەش هیچ غیرەتیان نییە نە باب نە کوڕ نە داکم بەس ئەمن بە ناو عالەمێ دەکەم وچی بە شەڕ عەبوی برا بینە چاوەکەمی بینە برا من ڕاوەستە دەزانی ئەدی ئەو نیو تۆپە چیە ئەو نیو تۆپە پێت دەبم دە دەبینە ناوەڵە نازانم کوم تەقێنە ئەوەی ڕادیشیشی ئێ فیشەک دەستە بەرێ ئێ ئەو جەت لێیان بیان بڕۆ ئەوە تەواو ئەوە فیشەکم دابەرێ ئێ ئەوەش لۆ بەستی ئێ ئەوە چیە؟ ئەرێ لێی بەستی؟ ئەدی دەست بە بخۆی بەس. بینە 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 بدە من مەبەستە لێ نەبەستم نەوەستی ئەدی شتێکتان با لێت بەر نەبیت شتێکتان نییە گەورەتر؟ یاڵا هەستم بە پێشم کەون. وەڵا جا من نای. چ؟ من نای. نایەن؟ نا وەڵا تو باو برای خۆتە مەس شلۆن پێیە؟ ئەدی برا. یعنی ئەوها؟ ئەرێ وەڵا. بێگانە با دایکن حەبوو بەس باو برای خۆتن ئەتو بڕۆ لێیاندا بەس دەست نەپارێزی ها. کورە بزانم کە چیان لێ دەکەم لە شوێن. دابڕۆ دەی دابڕۆ. لە وەڵڵاهی نەک دوو زەلام و ژنەک بی یەک معەسکەریش بی دەیگرم چما بەرامبەر من دەتانن یەک و دووی بکەن لە من دەدەن هیچ مشکلە نییە ئەگەر هێشتم ڕۆح لە قەلبتان بمنێ دیارە من قەتع بۆ نییە. بەخوای نییە ئەوجە دێ بۆ ژنم دەوێ ئەم کۆترم نییە و نازانم چ بەسەری تو نییە گوتم وەختی هاتێ یعنی لێیدەن لێ. دەست بینە خوارێ کورە بێ احترام. ئەوجا کورە دەی دەی دێ بۆ نارێ بام لە تەنیشتم دانیشتیا. دە وەڵڵاهی نییە وەچی ئەتوو گۆتت وەختی هاتیا ئەو نییە پڕ بە دل پێکەنی. توش تێگەیشتە تو؟ ئەمن تێگەیشتم ئەمن ئەو هام دەکرد ئەتوو چا بۆ زوو ناو زگتدا. ئەدی گۆتم با لێیدەم لێیدەم باشی لێدەم. کە کوور بۆوە ئەمن لە پشتی ملمدا. باشت لێداوە نییە؟ کورە بکا لە باشیا خوا دەزانێ ئەها نییە خوا عالمە جەرگ و هەناوی نییە هاتە بن زگی. کورە چ بوو؟ ئەڵڵا خێر. نەبزوی نەبزوی. لێرەش کورە وە چ بوو؟ شەعبا کوڕم کورە قەوما. ئەوە باسی لێدانەکەی منتان دەکرد وە نییە فشە فشتان دەکرد؟ دیتر دیت دەیگۆ کوم لێدا. هەدیسەت گۆ لە بن زگیمدا. هەستە. تو باسی توم دەکرد تو باسی. شەعبان. هەستە کورە. هەستە بێ هەستە. شەعبان بە قورعان دەق و نیو دەق دەق لەسەر دەق دەق و دەق کوژراین. هەستە. هەستە با هەمووی بەتاڵ نەکەم بەس لە وەڵا پشتیشت بەش دەکەم. یا ئەڵڵا. سی گول لێی دەگری سی گول لێ بڕۆ بڕۆ بن دیواری بڕۆ بن دیواری لێی بڕۆ بن دیواری. یعنی بەشی من نامێنی. بڕۆ بن دیواری لێی زوو زوو زوو. چیە؟ ها کوڕم ها. جغارەت فڕێدە. جغارەت بێ بزانە چاو ڕۆی لە پێش کوڕی گەورەی جغارەی دەکێشی. دەست بینە خوارێ. دەست کورە دەست بینە خوارێ کورە شەعب بە بابەتان نەکەم لەو کەچەرەی. ئێ وەزعت کوەتو. کوڕم شتێک بوو هات. والله. الشەیتان زەفەری پێ بردین و شتێک بوو هات. والله. ئەرێ وەڵا وەنە بکوڕم. بەرە وەڵا وێت لە بۆ داخوازیش چووینەمە. ئەرێ وەڵا ئەویش ڕێک نەکات. والله دەبینیە ئەوانیە زەقەزەقی چاودی ئەو جەدەت کوژم. ئێ لۆ کوڕم لۆ. شەعبان چای بام بەستەوە. زوو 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 زوو. ئاخر زوو دەوی. کورە زوو وانەت کوژم. چاوم دەبەستی. بەستەکەی. برا گەورەیە دەبی بەجێ بکەم. یەڵا. خۆزیا خۆزیا وەچی لێم قەوما لەسەر شنگ و تاقەتێ خۆم بامایە لێم بقەوما بایە. جێمە دێمە بە شەر جارێک دەمری. توند بەستە توند. کورە کورە چاوم تەقی زۆر دێشی ها. تەماشا. چاوی خۆشت بەستە چاوی خۆشت بەستە. پرتیشی ڕەش کردیە. باشە داکەم چوویتە چێ داکەم. نازام کا داکرد. نەجولێ نەجولێ نەجێ. عەبۆ وە چیەکەی عەبۆ لەو پیاو کوڕە. ڕێز بە ڕێز بە ڕێز بە ڕێز بە ڕێز بە دەی. چاوی شەعبانم بۆ بەستە چاوی شەعبانم بۆ بەستە. عەبۆ. چاوی شەعبانم لەو بەستە. ببەستە دەی. عەمۆ عەمۆ کوڕم بەس چاوم دەکەمەوە ئەم جارەش با داکت ببینم لە سەدرم نەوتە کەسەوە عەمۆ. هیچ هیچ لە جێ نەکەی. عەمۆ گیان بە قوربانە بم لە کەلەی شەیتان وەرە خوارەوە. وەڵا ئەدی لۆ بۆچی بۆچی بە دوان لە بەریان. برای خۆ بکوژی ماڵەکەم. چ بوو کوڕم کوژران؟ لە بیرتە کەس مایە؟ لە بیرتە وەچی لە منیان دەدا کوو پێت خۆش بوو؟ نا پێم خۆش با جارە دوو گولەیان تەرح دەبێ. وەلۆ هە تاریکە هیچ نابینم. ئەوە جێ بەکە کورە. شەعبان مایە تو؟ ئەدی مایمە. با جارە دوو گولەتان تەرح دەبێ. کوڕم بەتەما خوا پشتم بە پشتم وەنی. شەهادەتی نەوەنی. ئەشهد وە لا ئیلاهە ئیلا جارێ الله. بیرە دەی لاقت زۆرکە لاقت زۆرکە. ئا کوڕ. ئێ سەریشت پێگۆنێ سەریشت پێگۆنێ. ئێ جوانە. کوڕ بووینە سەدەقەی سەدەقەی ژنەچی. خوا هەری نەگری خوا. وش بووە؟ بە پێم بکات بەخێر بە جمیلە. کوڕم کوڕم بە تو نەکەت بە بابت کەت بە بابت. ئەی ئەی. والله شەیتان دەرێ ڕاست بکەمە بەڕاستی بە قورئان تازە ها بەملم داهات بەملم داهات. ئەوە چییە تو چەند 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 کەنێ حەقەوە کاشم دەبینە تۆ دەخەم چ بووە چ چ بووە؟ کورە کەس بابی خۆی کوشتی مارت خرانەبی کورە و باباتی بەخێم گەورەی کرد. والله نەمکوشتێ نا دوو پیشەکەم بە عەزمانیەوە نایە بەس ئەوها ئەترسنۆکنەوانە بەس حەقی کوشتنیانەیە دەزانی لۆ لە بیرتە لینگە نەعلەکە بەسەر کەتبوو. کورە کاکە قەیناکە بەس وەڵڵاهی ئەتو ناحەقی. مامۆستا تۆ هیچ ناحەق نییە ئەتو ئاگەلێنی ئەمە باش ئاگامان لێ دەزانین چ لۆ قوڕ بەسەرێ دەکەن ئەو داک و بابا ئەو برایە لەگەڵیان زانین چیان لێ کردیە. وەڵای هەموو ڕۆژ لێکوان دادە بەر شاپاندنی. کورە برای من وانیە کاچ من وانیە هەر کۆچی بی و باو برای نەکات تۆ تفەنگەی بگرە. عافیە عەبۆی بابا. ئەستۆ ها ئەمنت کوشت مالودا سمعتو نەشت. وەرە چای بکە وەرە. دەستیان نەماوە بەخوا دەستیان نەبێ من. شەعبان پێ بکەتێ پێ. پێ بکەتێ. نا نا سەعید گیان هەستە پێ تەمام سەعید پێت نەکەتێ هەستەوە ناوی خوای بین هەستە. ئەبۆ ڕوحنی ئەوە مردووی کردووی. ئەو جارەش گەڕاوە ڕۆحەکە. یا ئەڵڵا. خوا زۆر شکر ئەو جارەش دنیای ڕۆنم دیتەوە. مام سەدا. بەرێ گیان. چاوەکەم ئاخر زانی چیا من وەختە ئاگرم تێ بەربی بلێ لۆ. لۆ لۆ خێر چ بووە؟ کاکی خۆم مردم هەندی پێیان بڵێم ئەی هاوار ژنەکەم لۆ بینن ئەی هاوار هەموو ڕۆژێ دەستێم ئاگرم تێ بەردەبی. کاکە وەعدی مادام ئەو جارە خوای گەورە ئەمن و شەعبان نەجاتدا نەمردی شەعبان. ئەرە بەخوای. کاکە قیرسی ژنەش لۆ دەینم لەو ڕۆژەی ڕا لە دوو بگەڕێ ژنەکمان لۆ بینەوە لۆ ئەو منجڕەی. باشە کاکە بە چاوان بەس بە شەرتێکی کاک عەبۆ دەبی لەسەر دەستی من ببیە پیاو. هۆ حەلفت نەکرد کاک فلاش کۆپەم دەوە. کورە برام وەرە وەرە شعبان ڕاوە شعبان ئەو لاقەم لۆ قەپات کە حیاتم دەی. کورە ئەو لاقە نا ئەو لاقە نا ئەو لاقە قەپات کاوە تەسلیمی مام سەدۆی دەکەم. ئەرێ ئینگۆ بووە نییە ناوڵا تەسلیمی ساحێبی خۆی دەکا کاکە ماڵتان ئاوا بی ئیشەکە پێکات. دەوەرە کاکە وەرە. وەرە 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 وەرە. کراوە کراوەکەشیان بدەوە برام. تۆ کو دەردێ کو دەردێوە. سەرچی لێکەنەوە لەلە. کاکە ئەتو بەجێ من کە پیاو بە وەعد بی ئەمیش لە ئێستا ڕادەچم لۆت دەگەڕم لە ژنەشی باش. ئەی ڕەحمە لە داک و بابت. یعنی ئەم پیاو نیمە؟ ئەم پیاو نیمە؟ وەڵی هەتا الآن نا. ئەی وەڵا کاکە پیاو بە مشکلە نییە. پیاو دەبم کاکە پیاو دەبم. دیاڵە لەسەر دەستی من پیاو دەبی؟ لەسەر دەستی تو لەسەر دەستی ئەو دوو برادەرە زانەوە لەسەم بەکەشی مناتینە. باشە کاکە ئێستا مشکلەکە حەل بوو؟ حەل بوو بەس نییە بەس تخوا زوو لۆمان ببینەوە. باشە بە چاوان. باشە. دەرم پارە و مارەو هەیە؟ کورە ئا ئا هەنیە ئەو کورتەکەی بەرم دەفرۆشم لۆ پێدەم ئا لە ڕدێنم ببتەوە. دە باشە. پارە و هەیە. ئەمە بڕۆین؟ یاڵا جەماعەت. تەواو، تەواو، پێکات، پێکات. کاکە گارەگاری مەکەن، پێکات، سەرە مەکەن، مام عەیب سەڵام، نییە. لە بەخاتری گۆ سەرچاو، سەرچاو. ئێ حاجی عەمادی حاڵ ئەحواڵ؟ والله الحمد لله والله کاک سەدو هەبەلە والله والله. باش دەبی ئینشاءاللە، باش دەبی ئینشاءاللە. براژنە تو کوی؟ ساڵە سەر. ساتر بووی ئینشاءاللە؟ سادەبی ئینشاءاللە. خۆش گەردومان سەردەم. ئەی خۆش بڵدو کوی چیژم؟ لەخوا بەزیاد بێ. عەفارم قزم عەفارم. ڕەبی ڕووت سپی بی. ماشەڵڵا ماشەڵڵا ڕووت سپی بی ئەرێ والله. سەلامەت بی یاخوا. ئەپار گلاسار ئەپار قۆی یەرنە. حاجی عەمادی دەرم ئەو چیژە لۆ بە مێرد نادەیێشتی تۆ؟ واللهی کاکە داخی قسمەت وەڵماسن خۆ زۆر داگی. خوا بە قز تەماتە بامیە بکەمە شانم لە بازار بیبەم خوا قبوڵ ناکا قسمەت بێ ئەیکەن ماڵ باش بێ یعنی ئەی وەسن ئۆغڵان ئەی وەسن سەر نەدی سەر ئەی ئۆغڵان وەسن ئەی ئەدام وەسن قسمەت. ڕاستەکەی واللە هەموو قسمەت و نسیبە بەس مارەکی باشە ناگەرە تو بتەوێ بە مێردی دەی. بوێنی سەلاش کێ ئەو ماڵە بێژە من؟ مارەکی زۆر زۆر باشن کوڕەکی کاسب ڕێک و پێک جوان موحتەرەم. ان شاء الله ان شاء الله اگر اي وصن قسمت وصن بزمان عمزي وقته بس اي اوغلان وصن كاسب وصن اشلاسن لقمنان لخوي بكا. بەخێو بکا خۆی. نانا عەیبی نیە زۆر زۆر کاسبە هەموو شتێکیش قسمەت و قسمەت نسیبە. ئینشاڵڵا ئینشاڵڵا خوا دەیکاتە ئینشاڵڵا کاکەم قسمەت. ئینشاڵڵا واللە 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 نەدیسەن سەن ئەڕوات. ئێزم بلیسن ڤەڵا. ئێ تەمام تەمام. یانی چ بکەین پێیان برێن بێنە پێش؟ سەرچاو لە خۆیان بێژە بێن لە خۆمان و مەنع نییە. چاوت خۆش بی ئینشاڵڵا خوا قسمەت سەلامەت ئەبێ و لە خۆیان بێژە با بێن. ئێ دیسەن گۆڵ ڤێرمە. گۆی باخن ئیشی ڤار ئیشی ئۆڵماز. ئیشی ئۆڵ کاک سەدۆ مانم ئەرقەداشمدە قەرداشمدە ئەمە من و تو چەند ساڵ برای لە خۆین. کاکە لە مێژەوە عومرەکە. دیرە ئەیە و دو ئۆغڵان ئەیە و دو عشریان دە مادام عیشتاسن گوناه دە بۆ قز دە گێسن یەوندەوە ترسن هەرچ شەی قسمەت داگی ئەڕوات سەر عیشەکیانە بۆ ڕۆمانان لا حول ولا قوة إلا بالله لە خۆیان بێژە بێن لە خۆمان ئینشاڵڵە تەفەهوم ئەکەم بابە. باشە خوا سەلامەتت کە ئەمە دەڕۆم ئیشم نیە. سەرچاوەکەم خۆش گیان ئاوەدان بی خوا بەخێر بێن خێری سەرچاوەکەم یان وەسەلەم. Yarın bir gün bu kızın başı bayağı zorlu. Kimse almaz yezine koy geçsin, kısmeti kalksın. Allah yüzünden koy günahtı. ئێ من دەبلیرم دیم گۆی باخم وەڵا ئیشی نەمە نادێ O گۆی şu ئیشی ئۆسا. Sedo dedi oğlanın işi var. Rahmet öl. Sen ne Ya. diyorsun? Hoş geldiniz. Buyurun buyurun. Baba misafir geldi. Buyurun. Buyurun. السلام علیکم علیکم حاجی عەماری چۆنی؟ Buyurun. Buyurun. Nereye sen کەچی دووبارە کو بە پێش سەلامان دەکەین. مالی مالی خۆمان بالێ. سلام علیکم. Aleyküm selam. Hoş geldin gözümüz. Hoş geldiniz. Yani sen Hoş buyurun. geldin. Hoş geldin. Ser ser. Hoş geldin. Yani selam. Hoş geldin. Yani selam. Buyurun. باشی. Buyurun. Buyurun geç. مندار کوونە. Yani selam. Hoş geldin. Estağfurullah. Buyurun. Buyurun geç. Buyurun. Hoş geldiniz. Baba, Buyurun. bunlara niye gelibler? Kızım bunlar konaklar. Hoş geldiniz. Hoş geldiniz. کورە وەرە جێیەک نەبژێ دانیشی. هیچ جێیەکی جێ نەکەوە. ئێکچێ کاجێ. کورە گوڵۆ بێن بێ احترام لۆ ئەدی ئەمن لە چێ دانیشم ئەدی بابتان نیمە. یا کو ئەمن زاوامە یانە تو ئێ کورە تو زاوا تو لێ دانیشتی. شەر بام نەتگرتێ مارەدان دۆرە حەیامەمە بۆرە لێرە دانیشە دەی. ئێ کورە لێرە بەردەم بۆ کەس لێرە دانیشتیە. ئێ دەم نابێت تریش داکتان دانیش کورە دەهەستم. على اساس قلا باشە والله هاتینە داخوازی هاتینە شەڕە پێلەقەی. ئێستا خۆ نادێنە بەر پێلەقان لە پێش چاوی وان. والله کورە عەیبە لە وەرە جێیەک نەبینێ دانیشی. عەیبە. بابم لە چێ؟ کورە نازانم. باشە پیاوکە تو بۆ واقعی حای بەشەرە بێ لە هەموو شوێنێک. کچێ حەیای چ عاری چ ئەتو دیتیتت ئەو منداڵە بێ چاوەڕوانە. ئەمن هاتم لە بۆ ئەولایە چووم لە ویستم لە بینی داچی بووچە و بابی بووچە دانیشم جێ نەبوو. ئەو هاوە چووم سەدە بوو گەڕامەوە کەلەم بوو چوومە کەلەنێ جێ نەبوو. ئەو هام کردی دەبینم ئەولادە بێ چاوەڕووکان چارسم چی لەسەر ئەو شتە نەرم و قەنەفەیە سیسەمە سێ دلسەری دانیشتینە. ئەم ژنە گۆڕی مامەوە ئەدی بۆ نەکەم. شنە بە خۆی وایە. باشە حەیامان لە بنێوە هاتن دە یاڵە دێ قسە بکە. بابا. هاتیە. دەرێم. قسەی دەکەی؟ دەی، دەی. دەرێم نوکتەکی خۆش برێم. نوکتە؟ چ دەرێی؟ نەری هەی بێ چاوەڕوو حەیامان دەچی. حەیامان دەچی. ئەرێ بە خۆی بێگزارە حەیامان دەچی. ئەرێ بە کورە خۆی. ماڵان. ئایا هێشتا نەهاتی تۆ حەیاکەی دیمەنەوە لای من. ئەرێ بە کورۆگرە بێ چاوەڕوو ها. ئەدی ئەدی ئەمن ڕدێم بە هەرامە نیمە لەگەر ئەو جەماعەتەی. تو دانیشی ئەکێشی بۆ کوڕانەیە. باشە ڕاوەستە دە ڕاوەستە حەیامامەوە. مافسەدا ئەوانە هەونونیا؟ دەدە عەمادی. ئەوەی ڕاستی بێمە لۆ داخوازی کچەکەی تو هاتینە. حەزمان لێیە تێکەر بین و ببینە خزمیەت. بەخێر بێن لەسەر چاو ئینشاڵڵا ئۆڵە سەلاشن مانعمز وەختە. چاوت خۆش بی و خوا سەلامەتت کە. ئەهلەن وەسەهلەن. کاک سەدۆ. بەرێ. جەماعەت لە قۆناغ لە؟ تا هەون. وەر قۆناغ گیاری بەر قس چێ؟ هێ بەخێر بن سەر چاو سەر سەرم بەخێر بن. ئەرێ ئەگۆ ئەگۆ چ قشە قشتانە بۆ دەرێ مشکن. ئەرێ بەڕاست نوکتە چی برێ نوکتە؟ کورە نوکتەی چ دەرێ چ؟ ئای بە دانیشتینە خۆ ها بەس وسکتی دانیشین دەبی؟ ئێ دە بزانم چ دەرێ دە پێم برێ بزانم چ دەرێ. کورە دەوز بە خودە هەی مارد قرانە لۆ کەیفی پێ دەکەی نەبی تەسمێری چەند گەورەیە؟ کورە ئەوە لە ئەوی کە عەیب کرا هەی مارد یاخوا. کاکە، مامسەلا. ئەوە نازانم هەندە قسەی کرد ئەمە چ تێنەگەیشتم. بەس ئەتوو لەگەری بڕێنەوە خەبەرەکەش یعنی پێمان برێ بزانین کاکە داوای چەندی دەکاتن، چی دەوێ لە بۆی بکەین، هەرچی دەوێ ئەمە ئازرین. حاجی حەمادی. بویرن بابا. کاکە، ئەو تو چت دەوێ تەڵەباتان چێمە دێخینە سەر چاو و سەر سەرمان. ئەمن بێژە کەمە زاوە. ها ئەوە زاوای ئەوە. ئەوە عەبۆیە. ئەو سەروتە شەعبانە. ئەوەش سەعیدی بابیتیان. ئەوەش داچتیان. ماشاءالله مبارەکتر ئینشاءالله. بابام من bir şey istemiyorum. Oğlan razı olsun, kız razı olsun, öz عەزیەتی دەنەپارسن. بۆینە ئازاد olsun. سەعید کاکە ئەوە دەرێ ئەگە کچە ڕازی بی و کوڕە ڕازی بی ئەم بە کراسی بەری پێشکەشین گۆی دەکەم. بەس ئێ کاکە دێمە نابی چ جێ ببینین؟ ئێ ئیندی جالر. گزنجە. ئەوە چی بوو؟ گزنگە ناوی گزنگە. بەڵێ نەنا. جارندە. Hoş geldiniz. Buyurun. Ha? فەرموو. خۆشی زۆر. لێدان فرەیە. وامزان دەرێ هەمووی لەو. دەبەر دەبەر شەریکی گورەیە قەل قەل عەیبە عەیب. عەیبی نییە. دەست خۆش. ئافەرین قزم ئافەرم. وەکو دەزانی ئەوەی بخۆیت. لونی توی دا. نە گۆرە جاورە. جواب فرقی قزم. جاغدو. جاغدو. قلت أنا نودن عيش زوار باخنا نو نديره. سعيد ئەوە کیژەکە. کاک سەدۆ ئەویش کیژەکە. دە هەست هەردیسان نووسی ماخە بە ئەوە دەرێ ئەوە کیژەکەمانە. وەڵڵا کاکە ئەمن یەک بە شەخسی خۆم ئەم پێ قایلم و. چییە واتم شادەکەی خۆ سبوو شتوانی؟ ئەجا خۆ بۆ خۆتی نانی بۆ عەبۆیە هێنی. ئێ ناتەم و چێمە گوتی لۆ دیسان دەیکەنە خەبسە. ئەنی لەبیرت نمایەوە چی گوتم دەرۆزەکەری لۆ دەینی خەنی بوو لە خۆی هەردەدا؟ ئێ ئەوجا ئەمن دەرێم هیچ عەیبی نییە ئەگەر تو دەری. وەڵا منیش ڕام نییە شەرتی بە خۆیت یا تۆ چ دەوێ؟ هەر بۆ خۆی حساب بکە. بابا ولا باو باپیریشم زیادە. ئای. عەفوەن یعنی لە من زیادە لە من زیادە لە من زیادە. لە بەرێ دەوی بزانم. نا نا. لۆ مارێ ئەگرە. ئەوە مادە لە سەرمانێ بوو دەیگۆ هەر شتەکەم لە بڕێکەوی. بسکان ئەتوو ڕات لێیە؟ کورە عەیبی نییە خۆی ڕای لێ بێ کەفی خۆیەتی. تۆژن بۆ خۆیەنێ بۆ ئێمەی ناهێنێ. دا مام سەدا دە پێی برێ برێ کاکە شەرت و شورتەکەی چەندە و چەند نییە؟ حاجی عەمادی دەبزان ئەوانە چیان دەوێ کاکە تەڵەباتیان چییە؟ قزم چەند نەنەو بلیسز باخ نەئیسن سەلاسن نەنەو. بابا جانم سەن نەدیەسەن من قبول ederim. ئێ مەدام سەن ئۆغڵان نەئیسەن نەنەو بیلە باخ نەئێسس ئێلاون. Sen ne diyorsan nenem? Özün bilirsən qızım, mən qızıl istəyirəm, paltar, nə mənə para istəyirəm. Mən də altın istəyirəm, Hə. ev istəyirəm, həbsi şey istəyirəm. Yox, də özün ağam deyilsən də, qodamışsın. Bilirsən کاک سەدۆ ئێژێ زێڕم گەرەکە 15 مسقال هندسم گەرەکە خرخاڵم گەرەک خانیم گەرەک ئەوە بە ماڵی سەعید سەلاش. وەڵا کاکەم پێیان دەرێ مشکلە نییە بەس زۆر نییە ئەو شتانە. بۆ دە قز دە ئیسترێ ماڵ خۆی لە خۆی گەرەکە. ئەخر ئەو زەمانە نەمایە وەڵڵاهی ژن هەرزان بووە. ئەرێ چ بوو بەناوتان کرد؟ کورە بەناوکردنی چ؟ ئەوە هەوا ئستەرەم ئستەرەمیتی کورە وەڵا وە بزانم یەک پاشۆ لە ستریان لەمە دەوێت. کاکە دەبزانە چی پێ گوتێ کاک سەدە پێمان برێ وەڵاهی ئەمە تێنەگەیشتین. سەعید برێم چ کاکە؟ وەڵا برام ئەوە دەرێ 50 مسقال زێڕ خارم دەوێ مارم کامل دەوێ تاخم قەنەفە و تاخم نۆمیشم دەوێ خانیەکی سەر بە خۆشم دەوێ. قوڕت بەسەری سەعی دەرێ وەڵا شەعبان زۆر نییە ها؟ کورە بارێ وەڵا ئەمە برای نیمە؟ ئێ. قایل نیمە من. کورە شەعبان کورە شەعبان ئەتوو لە جا تو بە مردیتی چەند سپۆرت بووی لەو گۆڕێکەت بوو؟ ئەو کاکە دەرێم هەنیا کووە دەفعل بەرا لە کۆرمان ببیتەوە. تەواو کاکە. ڕاست بین. بەخوا جارێکی دیش دەمانکوژی. شتێکمان بۆ بشکێنە قیر و سیا خۆی هێنین و تەواو. بسکان. کۆڵمان بێتەوە. بسکان پێمان هەر دەستی ئەوەندە؟ کورە خوا گەورەی ئەرێ وەڵا پێمان هەڵەسە شتێکمان بۆ بشکێنە و تەواو. ها. چ عەیبی نییە ئەرێ وەڵا. یعنی تو قایلی؟ عەیبی نییە. برێ خاترمان بگرن دەمانەوێ. بەشکم تۆزێ خاترمان بگرن. کاکە سەدا بەدادە ئامادەی برێ باقیتە خاترمان بگری ئەوجا ئەمەش هەنجینە قایلین کاکە وەڵاهی. حاجی حەمادی وەڵا دەبی خاترمان بگری کاکە هەر ناخاتری من. قائد وقت سانو خاترو چه سعید خاتر چه دامەکە مهم داجی خانی سەلامەت مهم نییە بەس یەشاسن ئۆزهەردەن. مار داوا بخوا سەلامەت کە چ دەرێ سەعیدە تو؟ چ بوو گەویشتە چێن دەر؟ کاکە دەرێ خانیەکە قەیناکە با لەگەڵمان بژی. ئەها کوڕم هەبوو ئەتوو چ دەرێ ڕئی تو چییە؟ وەڵا من ئەنگۆ ڕازی بوون ئەم بە هەموو شتە چ ڕازی بوو. ئێ هادەوە سەعید باشە عەیبی نییە. خەنی بوو چ بە هەموو شتە چ ڕازی؟ ژێ ڕازی بی ئەمن ڕازی بوو. چیشم قایلی؟ سەنەدی سەم قزم دام ئۆزارچی olsun fakirler yeşil özlerden. Hayır, şimdi bir şey değilsin. Ne diysen sen? Baba canım sen ne diyorsan eğer sen muvafık etsen ben de muvafık. Aferin aferin kızım ben muvafık olmuşum. Abo da iyi oğlandı. Gözkiri. کاکە پیرۆزە بە سەر و درەشتی خۆش. هەستە عەبۆ دەستی خەزورت ماچکە. هەستە وەی بە چاوان. یا الله یا الله لەسەر خۆ. سەبر سەبر کاکم سەبر. ممنونم مامە ممنونم. Hoş geldin, gözüm Vallahi üstüne. خریسکم برد لەسەر. ممنونم. ئەستەغفیرullah. ممنونم. ممنونم. کوڕی خۆم پیرۆزە. Onun aldığı ممنونم. خەسوود خەسوود خەسوود. ممنونم. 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 ئەدی داکو بابت کورە لۆن دەبێ شێوە شێوە. ممنونم. ممنونم. کورە دەبەت لە دا. زۆر ممنونم. کاکە تا ڕەحمەتی مردنی پیرۆزتان ممنونم بی. بە مامە. حتا Mübarek de oğul mübarek de mübarek de. پیرۆزتان بی بە سەر و درەشتی خۆش. Kuşte خاک و خۆ نازانم. دەداکی زاوای هەلهەلەکمان لۆ لێدا. Gelek gelek memnun. İnşallah bu yine kızım. Hayırlı de inşallah. Hayırlı de. Kaka, خیر بنووسی. پیرۆزتان بی بە سەر و درەشتی خۆش. خوا خیر بنووسی. هەستن با بڕۆین. بسکان هەستە با بڕۆین. دەی خوا حافیز. Hoş geldiniz gözüm üstüne. خەمت نەبی. دەبێت چیژێ من ئینشاڵڵا. فەرقی کچی خۆمان. سەرم بەخێر سەرم خۆش geldiniz. Hoş geldiniz. Hoş geldiniz. دەرێم Hoş geldiniz. Hoş geldiniz. دەرێم مادەم بۆ قسمەت بۆ نەوشۆیە بدەن. Hoş geldin. Hoş geldin. داکی ئیسراحەتەکە ئەی چۆن داکی دانیشێ ناوماڵی بۆ بچۆژنەکەشی بخەوێ نیۆڕۆیە نیۆڕۆ ئەو حاڵە عەبۆ ژنانی تاولەیە ژیانەیە بەدەستم بووکەوە ئەرێ بسکانەوە چ پرتە پرتە؟ ئەوە چی پرتە پرتمە؟ ئەوە حاڵی من ئەیبینیت بۆ کێ خەوتووە هەتا نیۆڕۆ هەڵناسن لە خەوە عەبۆ ژەڵەی ژنە خۆی لە پەناداوە و داکیشی ناوماڵی بۆ شوان. یعنی هێشتا لە خەوێ نەوەڵڵا نەوەڵڵا خەوی حەژنانی هەر هەڵناسن لە خەو. ئەمباریان کردی ئەوانە. نەوەڵڵا هەڵناسن لە خەو. دەماندینە. وەڵڵا دیارە ئەو ناوماڵیشی پێ ناشۆرێ بەخوا. چێ بابێەوە بشواتن. هەرازانە خواردنی بخۆن و لێ پاردەنەوە. زام ئێستا بەخەبەریشن. دنیا عەبۆم دیت مەکسی لەبەر بوو نازانم کە ڕوونی دەکرد بوو. ئێ عەبۆ ژنانی بەناوبانگە ئەی چۆن؟ یعنی ئەتو دەزانین چە تووڕە مەکە بەخوای دویانێ ئێستا نەعلە چی ڕاوەشێنم ڕاست لەوان دەکەم ها. بڕۆ بڕۆ لێ توپەتیان کە دە هەستە. ئێستا نەعلە چی بزانم پولی دەکەم. بڕۆ بە نەعل نا بڕۆ بە شەق دەداکە بشەق. باشە. بڕۆ دەی بە نەعل نا. ئەخە تووڕە مەکە دوای بچم یەک شانی لێ دەکەیتم ڕاست بچمە ژۆرێ هەموو قەلبیان بڕۆ بڕۆ هەموو قەلبیان بشکێنە. یعنی ئەوها. ئەی ئەوە نیوەڕێوە حاڵ ئێمەی تیاین؟ ها؟ دەی بڕۆ شەقا ببینم بزانم چۆن لەسەر دایکی خۆت دەکەیتەوە. کورە چم دەدوە کەت پەناو ساڵێ بە قورئان. شاعر کورە شاعر شاعر چیەوە چ لەو دەمێ؟ کورە بابا ئەوە چ بۆ چاوان هاوارتە ئەوە نۆیان لێکردی. هەندی بە لێدان تا نەدام. چێ چێ وە لێکردی؟ بسکان بسکان و بسکان کچێ بسکان. چیتەوێ؟ کچێ وەڵا هەی کۆرە بووە وەڵا نۆ نۆ کوڕێکردیا. ئەی چایان کۆرە بێ ئەوە کێ وای لێکردی شەعبان؟ ئەوە نۆ هاتێ هاتێ ئەو ها. ئەبەوەی لێکردم کابەکرد. ئەوە سوڕایەوە. کاکە لە ناو قەدی ڕابنیان سوڕات. لا حول ولا قوة إلا بالله شو شواني؟ هذه أمنيات وی غیرت وی غیرت. إيه باشا تكون. باشا تۆ بۆچی خۆت نەچی کوڕەکەو ناردووە؟ إيه باشا باش كل ما تشي قلت يا رجولي. کورە بسکان پێی گوتم گوتی نە زلچی دەشوا نە قاپی دەشوا نە حەوشەی دەشواتن گوتی هیلاچی کردی مەلەکەوە شەرناستی وەرە بچینە بەس دوێ زوو دەکەوێ ئێستا بوو سەعات یەکی نیوڕانێ. وەرە با بچینە ژۆری وەرە حتا لە منیشیانە دا وەرە با بچینە ژۆری وەرە. خوا خێریان بنووسی باش من ناکوشتم وەرە. ئەی خوایە شکرمە بەشە ئەمە بوو کە یا ژەهری مالە هاتۆتە ماڵەکەمەوە. Arvan. Bəli. Abu bizi davet edip. Hə. Gelir orada yamağı da yeri, kızı da görür, onlar da ihtiramı tuturur. İyi Yahudiler, muhterem Yahudiler. Hatta kızımız da kuvvetli olsun. Böyle de ki, Hə, belədir. koy gidelim, abu gidelim. Eydi, kalk. Hə, yaxşı. Eh, de yalan. Ha, Gedir. Buradan gel, buradan. Hə, gedir. De yalan, tamam. یا خۆ بەخێر بێ مامە. Ago, bin rahmet ölva. ڕەحمەت بە توش. بەخێر بێ مامۆشە. لەسەر خۆ حیاتم بەردەبێ و لەسەر خواگان نەخۆبی. ئیمامم ئەوە ئیمامم. Hoş gelsin baba. خۆش Sağ ol, sağ ol, bin rahmet ölva, sağ ol. Bu da sanudur. Ne, ne? Yok yok, bu da Manım. sanudur. مانم Bu da ئەمش دێ بە من. neredeydi? ئەوە ننا من دێ. Ha, bu nenası daxil. Alo oğlum, bu Ha, nenasıdır. su. فەرموو مامە. وەگرە دەی دەوەگرە دەی تەماشا چ دەکەی؟ ئافەریم کیژێم لە خۆیان دانا ئافەریم کیژێم لە خۆیان شیر دانا. دەست خۆش یاخوا بەخێر بێی مامە. ئای بین ڕەحمەت وێلوە. وەڵاهی ئێرەت ئاوەدان کردیتەوە. سەلامەت بی کوڕی خۆم سەلامەت بی. کورە غەدرە وەڵڵە غەدرە ئەتوو وەرە مالی خۆت بیوە ئەوە چیە ئەوە خواردنە ئەوە لێ سەر کە نەعامەیە ئەوە چیەوە. ئەوە پێ دەخۆی بۆی نییە ئەوە هەبی نەبی لە باندێ باشە من لۆ پێشترێ سینکیان لە بۆ دادەنام قونە زۆریان لە بۆ دادەنام ئێستا ئەوە چیە دەرێت چەک چوو پلایسە ها لەلایەکی پێ لەلایەکیش من. کورە کاکە شەعبان ئیتوو باشترە ئەتوو پێشان قونە جۆرە دەخوارد ئێستا بوویتە ملوت لاقە ڕەقە بەس ئی من سینگ و سینگ ئی من غەدرەکە گەورەترە ئەلحان بوویتە سەرک و لاقە ڕەقە و چیەوە. زمراتشیان نەینا دەی بە پێی بخۆ دەست پێ بکە دەی. بابت و برات خەریکە دڵیان شەقە بە خواردنە باشەکەم لە پێش باب و داکم داناوە. چیان گەڕێ با بتەقن بیان تەقێنم بزانە کو دەیان تەقێنم. دەی بتبینم. مامە ئەمن حەزم لە گۆشتی نیە ئەو گۆشتەی بخۆ. ساڵ و حەیاتم ساغ بن ئافەرم ڕوحم ئافەرم. وەردە مامە. بەلی مامە. چشمز دەخۆی؟ بینە بابم بینە بینە. چشمز بخۆ چشمز باشە. ڕەحمەت لە باب و داکت ئەرە واللە. دبخۆ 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 قرەبە بخۆ دەی دبخۆ جێ مەدێ. یە قزم یە یە ئێتیە. ئێفێ ئێفێ یەڵە ئێفێ. ئێفیۆ. ئێ با. ئێت یەعنی مریشک بخۆ. ئا وابزانم دەرێ ئێف بێ ئێ. ئێتیە قزم حەقوق ماسن. سەرێکە فێرتەکەم فێری تورکمانی نابی. من فێری کوردێکە بووم تۆ فێری تورکمانێکە نابی چیت لێ بکەم عەبۆ. فێر ئۆڵم. ها؟ بەس ئەتوو مەکە عەجەلە. مامە هەموو هەفتەی وەرنێرە. ساغۆڵ ساغۆڵ ڕەحم باشە مامۆژن. ئینشەڵا گیان لە گیان لە. کورە خۆ لەبیرم کرد گۆشتی بدەمە مامۆژنی بە قورعان دەخۆم. ئافەریم ئافەریم. ئەگەر گۆشتی ناخۆی بدە مامۆژنم. ئیشتەم زۆر گۆشتی مەخۆن خراپە لە بۆ پێتان. ها؟ ئیشتەم زۆر گۆشتی مەخۆن. نەخۆن؟ مامە ئەگەر ئەو سەرکەت پێ ناخورێ بیدەرە بابم. ئەرێ وەڵا ئەویش بدە مامم. داوای سەرکەکەی توش دەکا. کورە شتی تازە خواردم. شەعبان گۆتی وەڕ یەعنی قەولە وەڕوەرش بێتە ئێرە. هەدی دەرێ بلەوەڕە. ها؟ هەدی وەڕوەر یەعنی بلەوەڕە. یەعنی بخۆی. هەدی. چ بخۆین چ هەیە؟ ها پێشی تێگرە با بخوا تێر نابی. الحمدللە چۆ پێ دەبوو. ئەوە چیە مامە؟ الحمدللە. مامە الحمدللە چ الحمدللە چ تو چت خواردیە؟ ئۆغڵم چۆ پێ دەبوو. وەڵا چۆخ نەتخوارد. الحمدللە وەڵا قاڕن خواردم. قاڵدر قاڵدر ئافەرین. ڕەحمەت وێلوە. والله عافية سميلوه. شەعبان شتۆ قرپی هاتەوە خوا دەزانێ دنیای کاول کرد. جوێنە لەش جێ هەواش نەما هەمووی بووە گۆشت و برنج. خودە بزانە ئەو گۆشتە مایتەوە لە پێشیان بزانە قەت خۆ ناقی و نابینی. لێ بەر بە شاترم دەست خۆم درێژ کەم. ئەدی کو دەستمان لێ گیر بی. وەلۆ ناخۆن دە بینە بینە وەلۆ ناخۆن. چ ئەوە؟ ئا بینە بینە. ئەرێ ئێوارێ دەخۆین هەموویان بیان دەمێ. نەوەڵا هەڵیگرە بۆ ئێوارێ. ئێ لە ئێوارێ دەخۆین حەیات ئێوارێ. ئێوارێ دەخۆین. مەکێشن. ئێوارێ دەخۆین ئێوارێ دەخۆمان ئێوارێ. قاسم قاسن ئۆغڵم قاسن. وەڵا خێر. عەشامی لەگێت نەبەرە داکی قزم. بالە. خێریان پێوە نییە بە قورعان. باسی قۆزی و مۆزی دەکرد تازە دیارە بە تەمای قۆزیشی لۆ بینی ئێوارێ. نازانم دەرێ ساغۆ سەن کاکە سەنە نازانم لە کەسیتی ساغۆ. ساقۆ؟ ئەوە لەگەڵ ساقۆیەتی ساقۆ بەدەمێ ساقۆشی پێ بکرد بابە زاوایەتی ئەبۆ تەواو فەوتا. باشە لۆ بابی ڕق بۆ لە سەما ساقۆش لۆ نەکرد لۆ لۆ خەزوری دەکڕی. نازانم. مامە چای ناخۆی؟ قا قزم بیر چای قا. وەڵا ڕەواز. بابا سان تۆ خۆ. تۆ خۆڵ مەشەم قزم قەبیر چای لە بابا و قا. ئاها ئێندی گیاترم چای. خۆ دەلاکە ولا مار خراپ قەلبم دێشە قەلب خۆ بالیتت نەگرتیەوە خۆت بەسەدا دایما. مارەزانە تو کەینێ ساغ بووی دەست لێرە دادەنێ و ئێرەم دێشی نا ئەی ڕۆژش دەتگۆ پرچم دێشی. گێت خۆی بەبا و گیاسم بردەوە ترسن. ئۆڵمەز بەبا و سەقالە بەیاسی خۆی گیاسم بردەوە ترسن. بابێت لێرە نانشی. کو حەیای منت بردێ دەرێ بابت لۆ سمێلی تراشیە باشە ها ئەوها دەکاتێ. وەنیە مامە؟ ئۆغڵم خۆی بەبا و گیاسم بردەوە ترسن ساقە ئۆردەوە. ئەها ئێ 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 بابا ئەوە دەرێ بابێتێ ئێرە ئیشم پێیتی ئەمیش دەچمە زیتو. شەعبان کوڕم ئەوە لەگە مەیتیان. ئەرێ وەڵا. ئەو هەموو قۆتر و قۆترێ وەرە بابچینە وێن دەرێ وەرە ئێرکوانە. ئەمیش گوتم دەخۆم. ئەوە گێت ئۆردەوە تر خۆی بەبا و گیاسم ئۆغڵم بردەوە ترسن. وین. فەرقی چییە ئێرە و ئەوێ فەرقی چییە؟ ئۆڵمەز کاکە ئۆڵمەز ئەو لە تورکیا لە ترێ برەوە. ئۆڵمەز. هادی. خۆش یاد بگوێزم استنا. ساغۆڵە سەر. من ڕەحمەت وێلوە ئەڵڵا عافێسن وێلوە. یا ڕەبی ساڵۆغە سەنبی. چای گیاتە قزم چای گیاتە وێزار چێ. چای گیاتە. گیاتردم گیاتردم. هێز ئۆڵ. چای گیاتە. یا بینا. ئەوە چ دەری؟ هەو. ئەوە کوا عەبۆ؟ لێرەمە حەیاتم. ئەوە کوا ئەو شوێنەی ئەوە گۆڕی؟ تەبدیل کرام لە بۆ یەک دەقەی دوای دەگەڕێمەوە ناو گەمەی. بۆ تۆ نا. گیاتە قزم گیاتە. ئاڵە بابا. عەبۆ چی بیر چای خۆی؟ ئاڵە بودا ئەنام. آه وارول عافية باخ والله قزم عاقل ده. حياتم. والله بلا بس مش ميزنا عفري ما قز باسي بسام. فەرموو مامە. حتى ودي چای ور قزم حتى وا. دەست خۆش بێ. ئەدی دەرێ بدا عەتەی نازانی ناویستانە. عەتە بە قورعان ژنەکەشم لێ دەگۆڕی. ئەبۆ ئەی ئۆغلان دە ئەڕوات بە باسی دە ئەی یەدام دێ بوو دە نەناسی دە ئەی ئەڕوات قەرداشی دە ئەی دێ قسمەت وڵدو بوو قزی وێردق عەبۆیە خێر لدی ئینشاءاللە. ئینشاءاللە ئینشاءاللە. ئینشاءاللە. وەڵا وەیە ڕاست دەکا. تەبعەن ئەرێ وەڵا وەڵا فەقیری باشە باشە تێگەیشتی؟ نا وەڵا هەلو خۆیان قسەی دەکەن نازانم چی دەیەوێت. بەس مەعلوم ڕاستە و. ئەتۆ برێ ئەیدو هیچ تەواو. ئیدو ئیدو. ئەدو برام ئەیدو. ئەی وەڵا ئینشاءاللە ئەی وەڵا ئەی وەڵا. تێک دێ تێک مارۆدان چاکان ڕەق بوونەوە. دادە عەمادە تێکدەرەسەن تێکدەرەسە. خێر لدی ئینشاءاللە بە مۆ تێکێ تغێدن دەسەر نەچای و هیچ هیچ. ناجح حەجی سەعید. شەعبان درێی زەهلی مارە ئەوە چییەوە؟ چی منیش شەکری تێدا نییە. کورە لەوانەیە زەق نەبووتە زەق نەبووت دیارە شەکری تێدا نییە لەبانی تێکم نەدا. کورەوە چییە مارۆ دانەوە بە قەستی لۆمە تێ ناکاتن. ئارێ بە قورعانەوە پێی برێم بە دادە حەمادەی. ئەرێ وەڵا دادە حەماد پێی برێ وەڵڵاهی ڕاوە ڕاوە پێی مەرێ. وەرە توش لەڕکان زغارەی تەوزیع کە مەدەوی. بای وە دەکەم. هەلەڕکی بۆچی؟ تێدەگەی؟ ها پێکە لە چاوی وان پێکە. دادە حەماد یاخچ یعنی ئیسان. یۆ ساغ من زغارە ئیشمە بۆغڵم. وەڵڵاهی وابزانم گۆتێم زغارەی ناچشم. يعني ئەو مە بەلاش زوو؟ ئەرێ وەڵا بەلاش. دادە عەمادە. بوێرن حەجی سەعید. ئەو قزغە چییە ئەوە؟ قزم ئەوە مانم قزم دە. ئێ قزت ئەوە فێر بووە ئەو شەکرسەنی لۆمە تێناکەسن. قزم بوونیشی شەکێ خۆی میبسەن بۆ ئەدام چێ؟ بیلیسەن نا؟ نادە قزم. ها مامە گیان حەز ناکەم تووشی نەخۆشی شەکر بی ڕەبی تووش بی. ئۆ دیرێ ئیستا مرم عەمم توش زۆر خۆش گەرەک لە تو عەمم یعنم خەستە وەسن لە مستەشفا. ئەدی ئەدی سێوەرە مێزنە ها. ئەدی ئەمن ناچم خۆشانە سێورێ تو خۆش گەرەکە خاتر تو گەرەکە. ئێ باشە دادە عەمادە سندان لە دوو سایە مندا ئەوە خاترێ منی ویست بەس ئەدی ئەدی کوڕیش گۆکە خۆ خۆ خەمێ وی ئەدی نییە. ئەمن ناچم شەکری وەختێ. بلیسەن نادێ بۆ گەنجتی گەنج شەکر خراب تسۆرە خەستالک تو شۆڵە ئەی. الله قبول يتمز گوناحته بلکە زەمیر وەسن حەجی سەعید. وەڵا دادا عەمادە لەوەتی شەکرمان لۆی ناکە توک بەسەر چووە نما هەمووی فرێدا. جەزاوەرە خۆ مەکوژە. ئەرێ بەخوا. دادا حەمادەشمان لەبوویتە دکتۆر. ئەرێ دادەش نییە سەلامە. وەڵا نازانم. حەجی سەعید. ئا. دادا حمادی. حمادی. ئالێ. حمادی کوڕێ پلکی معناوی حمادی. ئەوە گۆرانیەک هەیە گۆرانی دەرێ جەلبێزە جەلام سزا دەدا حمادی. ئەدی ئەمن لەبەرم کردیە. ئەی. وەختی خۆی لە تەلەفزیۆنی لە پاش خەبەر لەریەوە گۆرانیەدا. کوڕم ئەوە ئەمکانە قۆریاتی دەزانی. ئەرێ وەڵا چای پەستات. قۆریات چای پەستات کتریات هەر نییە شتی وها نییە نە. دادا حمادی. بوینن حەجی سەعید. قۆریاتەکمان لۆ برێ سنە چشی پێوە نووسێنە. سۆرە سۆرە عندم حالە داگی بالکەس بغازم ئاخر سۆرە حیاتم. دەرێ حایدی سۆرەیە و حایدی من نییە. سۆرە چیان ئەوێ؟ ئێرەی من دێشێ حەجی سەعید جارێکی تر ئینشاءاللە. ئینشاءاللە ئینشاءاللە. کاکە ئێرەی قورسە کو ئێرەی نایەشی. ئاو بچی هەر نێتەوە کورونیک بەتە چێ تووشی مەبوو. ئەبۆی برات نییە ئەمەی تووشی ئەو مشکلەی کردیە. ئەو هەموو گۆشتەی بخوا و ئەو هەموو برنجەی بخوا و ئاوی دەبەش بخوا دەبی چی لێ دەربچی؟ قەیچێ شەعبان هەموو جارێ بۆ تۆیە دەبا ئەو ڕۆژ بۆ ماڵە بابم بێ نابێ شوبرایە خەرابی خوا هەڵناگرێ. بێجاوەرە خۆ مەکوژە. عەفیە عەفیە چێ وەڵڵا ئینێ وەت کردنیە زوو کەکل لۆ بکڕم. دیسان دیسان دابەزە دابەزە لەسەری دابەزە. وەختی نییە وەختی نییە دوایی لەبەر ماڵە بابم نایەرم قسە بکەم. بالی گێدرغین دێ. ها گێدرغ. یۆ بابا یۆ نا نا قزم خۆی گیداغن. حەجی سەعید. بەڵێ. ئێستا ئێمە داخی ئەڕۆین. گێدرغ وەخت قاڵ مادە. شتان دانیشت. وەڵا گێدرغ گێدرغ. نا نا لێرە بن مەڕۆنەوە. یۆ قزم یۆ مەمنون وە قاڵ مادە. وە مەزبوو دەقەڵاغن. یا الله. ڕاست دەکات جێدرە. ڕاوەستە بێلای مامم. كعب وشيوز. مانم بابا والله عافية أبو عافية عافية أغلب عافية عافية استغفر الله. مەجبورە دوای داهێنی خەزورێتی. في الله عزيز في الله في الله واخذ في حكيتي بسنة أبونا بينت وتسان أبو يصال بس ولا بوشوير. ئەی دە بابا. استغفر الله استغفر الله. بەخێر بێ مام. قزيب قزيب يا أهلا وسهلا. أغلم أبو. سەرچاوم. أبو أبو ده مقيته. سەرچاوم حەجی. مقيته القزدان. لەناو جۆزم دادەنێ جۆزم. ممنون ممنون أبو ممنون. Verdim size de. ئەمانەت ئەمانەت. خۆش دادوە. ئەمیش دەچم بەڕێیان دەکەم هەتا مارێ دەیان. منیش بەرە لەگەڵ خۆت ساوانی دەم خۆن. ئەمن نایم دوای دێمەوە. بەخێر جێداسس. ئەرێ بەخوای. ولا ولا ئەتوو بە من نارێ حەبۆش فێرە حەبۆش فێرە ئەو گزە گزە بۆ دەرێ زەنگە زۆرەیە. تخوا بەڕاست. ئەتوو دیتت کو پێناوی لە بۆ دادەنا؟ وەڵی شەعبان ئەها دەزانین چییە با پێ برێم. ئەو مارە مارە چگەلە باشن بەس ئەمە لە قسەی وان ناگەین. خوا. ئەرێ کورە دەخۆ لا دەخۆ بێ احترامە تو جارە خۆ دیخەستە چۆکم ئەتوو خۆ لە پێشەوان. ئەرێ ئەرێ زدانی مامم زدانی مامم کابرا وەلا زدانی مامم زدانی مامم وەلا وەلا زدانی مامم لێرە بوو. کورە زدانی حەیوان چاو کۆرە بی زدانی مام چیە تو ئەم دە پشتێ جێڕا. فێرە کوڕ خواگای لە خۆی نەماوە. دەست نێناوە. کوڕەشی بێ ئسلوبم هەیە برایەکی بێ ئسلوبت هەیە کورە ئەتوش کوڕەکی بێ ئسلوبت هەیە نازانم ئەوە بە چێ چووە بەخۆ. گۆڕا گۆڕا لۆتی ژنی ئەوە هیچ عەیبی نەبوو لەوەتی ئەم ژنەی هێناوە ئاگای هیچ لە خۆی نەماوە. ڕاوەستاگە ئەمەی شەرمەزاری ئەو مارە باشەش نەکە تاقەتەبی ئەو مارە ئەوەندە باش ئەمەش شەرمەزاری وی دەکا ئەمە کاکە ئەوەندەمان هەیە تێی ناگەن وەڵڵا نازانم هەندێک بۆ جێ دەخۆم لێ دەکەن باسی جێ بەرخی دەکرد. فرە تروکمانە تروکمان تێ ناگەین ئێمە لێیان. فرە سیخور بوو. نا سیمرخ بوو. والله نازانم والله هی مارە فرە پیاوە کە عەیبیان نییە ڕێک و پێکن بەس ژنەکە تۆزێ ئەوەیە. جاش والله هیچ نەخەری لە غەریب ژنەکەی عەبۆ ژنەکەی عەبۆ بێ. ئەوە دەردی لە هەنایە دایکەکەی فەقیرە باوکەکەشی ئەوە ئاگرە ئاگر. ئەوە ئاگرە. وەڵی مارەشی پێ دەچوو باش بوو کابرا فەقیر بوو چونکە زۆری چای خواردەوە. ئارێ والله. ڕا ڕا مارەدان ئەو چ دەکەی؟ کورە شەعبان کوڕم دەرێم ئەو پەلکە داروشتانە هەموو لێکەینەوە. ئێ لەو خێرە؟ ئێ کورە ئەمە هەموو جارێ لێرە دادەنیشتن چێشکەی سندان کوشتی دەستە سەرێ جێخنەی بەسەر ژێراکماندا بەرزاتەوە. فەرموو ئەجی جێت لێ نەبووە پیرێژنی زەمانی قەدیم دەرێن ئەگە چێشکە جیقنە لەسەر سەری بکات دەورەمەند دەبی. کورە ئەو قسە پڕ و پوچانە هەتا کەنجنی بڕوا دەکەی کەنجی شتی وا بووە باشە ئەمن عومرم گەیشتەوە عومرێ شتی وام جێنێ بۆ ئەتوو منداری دوونێ ئەتوو ئەو قسە گەورەیە لە چێ جێلێ بووە؟ زۆرە ئەتوو لەوەی گەڕێ گەڕێ دەرێن دەبی دار هەنجیرەکەمان پرتەقالی نەگرتبی؟ کورە شەعبان ئەتوو لۆ دنیا دیارە لنگاو قوز بوویتەوە باشە کوو دەبی هەنجیر بی هەناری بگری باشە ئەتوو قەشمەری بە من دەکەی؟ ئەوە تەقەی دەرکەی بوو؟ وتیان ئەی هاوار کورە دیتیتت دیتیتت شەعبان عەبۆ لەوەتی ژنی هینا فەقیرەی چەندمان دێ کوو بزانە ها پشتی کوڕ بوویتەوە. کورە ماندی چ؟ تەفەرموو. بابا دەزانی چییە؟ چییە؟ کوڕ نەبوویتەوە. ئەدی؟ عەلاگە مۆز و پرتەقاری لە بن هەنگری خۆی نایە. ئەدی؟ تخوا بەڕاستە؟ لە بەژنێ دەباتەوە. بەدزیمە. کورە باشە ئەدی ئەدی شەعبان ئەدی لۆق لەچی ناداتەمە. لۆ دەی ڕۆژە لەسەر پەلکە مۆزەکی خلیستت نەبردەوە خەو بەربیەوە ملیشت بشکێ. چماوە ئیوان بوو؟ ئەدی ئیوان بوو دەخۆن و فرەت دەنە دەرێ پەلکەی لە بۆمە. وەڵی شەعبان ئەمە قەناعەت ناکەم عەبۆ شتی وها کەم بکاتن. لەوەتی ژنی هینا باش بۆ بڕەک بەس ئەم پێم لە پلکە مۆزەکی ناپشتێ سەرم عادەکە ئەم گوتم ئی تووە نگبەر. ئەمن کەینێشی وها خێرم کردیان. لەو جارە وەرە تاقیبیان دەکەین ئەو جەبزانە مۆزی دەخۆن شتی عەنتکە عەنتکە دەخۆن نازانم بۆ چێ ئەو شتانە. یعنی ئەو شتانە هەموو دەینی بە دزیمە ناداتەمە ئەمن وا هەناوم وەچ تەندوری دەستێ لە بۆ کوزە پرتەقارەکی ناداتە من دەباتە ژۆی دەداتە ژنەی. دەرەمە بۆ قشپلە چیە دێ تو مەزانە هەناوی تۆ دەستێتن. ئاری وەڵڵا ئاگرم گرتێ لە بۆ مۆزەکی لە بۆ پرتەقارەکی لە بۆ دنکانارەکی باشە کوو ئەمن پێت بڕوا بکەم کوو پێت بڕوا بکەم. وەرە دەچین تەمەشا دەکەین لە پەنجەرەی لە کونەکی تەمەشا دەکەین بزانە و دەبزانە چ دەخۆن. دا تەمەشا دەکەین بزانین وەیە ئەگەر وەبوو دیارە قسەکەی تو تەواو. باشە هەمووی تەواو تو بەس تەمەشا بکە تەمەشا بکە خۆیان لە بن دارێکی دانایە عەلاساس مشغولی ئەو دارەینە چ دار هەیە؟ دار ئەسپیندارێکی تەق و ڕەق عەلاساس خۆیان بەوی مشغول کردیە ئەوە دەزانم دەیانەوێت تاقیبی من بکەن. ئەگەر مەسەلە تاقیکردن نەبی سێرە نەبی چ دەکەن لە بنەوەی دارێ؟ عورمێ زەرگی زەرگم گوڵی گوڵم. عەبۆ گیان هاتیەوە؟ وەڵڵا حەیاتم وەڵڵا. بەخێر بێیەوە. ئەوە سەیری مینا بۆ تاخیر بووی؟ یەعنی شابان ئەو قسەی ئەتوو لێ دەکەی ئەتەن لە ژۆرێ شتی دەخۆن؟ کورە ئەدی ئەدی مۆز و پرتەقالە چیە لالەنجی. بەڕاستە؟ ڕاوەستا هەتا بە چاوی خۆم نەبینم باوەڕ ناکەم. قەت سیقەت بە من نەبی هاتوو. ئەرێ بێ سیقە دۆرەی مارەدا. حەوش ماڵ پڕی مەفرەزە بوو. ماشاءاللە معدل ئەو حەوشە نیە معدل مەفرەزەی سەعید و شەعبانی لێیە. جاسوس لە من و تۆ نابڕێ. وەڵاهی لە حدودی زۆر خراپترە هەتا ئەتا ئەشیای لێ بمەوە جۆرێ بەر شەق دەبا. وەڵا ڕاست. بەس وەڵاهی نیە هەها ئەو مۆزە دیت کچێ مۆزم هینایە کچێ پرتەقالم هینایە. تان بێرەوە. ئاری وەڵا لە کونەکە بووتان بێتەوە وەچی وەچی بەبێ بابت ئەو شتانە دەخۆن. زانێ خۆ داک و بابت نایاندی. نا وەڵا وەڵاهی بۆنەچیان کرد چونکە مشەوەش ببوون مشەوەش بوون زۆر مشەوەش بوون. خۆ قسەیان نەکرد. حەیاتم قسەی چ حەدێک قسەی دەکەن. ئەڵێم عەبۆ خۆ دەستت بەری نەکەوتیە. نا حەیاتم کوو دەستی چ پەنجەم دەبڕم بۆی بکەوی. یانی پیس نیە خاوێنە. نا حەیاتم بخۆ حەز دەکەی نیە یەک دەقە وەبی وەبی درت مورتاح بی. ئوخ ئوخ نابێ مەقیەتی خۆت بی. بخۆ. ئەڵێم دەوت بەری کەوت ونیە؟ نا نا لێم کردەوە. بەخوا من ئەوە ناخۆم تازەوە پیس بوو. لەو بەرەی لێکەوە ها هام بای بام لێک ها خۆ دەوم بۆی نەکەتێ. دەست خۆش بێ. کچێ بسکان کچێ بسکان شتی دەخۆن لە ژۆرێ بە قەرتی خۆیان. قەپێلکە مۆز. وەی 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 مۆز و پرتەقاڵە خۆن سەعید. لە سەدام خۆی. ڕا ڕا شتا پێی وایە. وەچی مشکی دەچێژتەوە وەچی مشکی. خۆتر زۆر خۆن جاتی. کچێ چی بخۆم؟ پرتەقاڵە خۆن. بسکان. وەڵا بەشی توی تێدا نەمابوو. ڕاوەستن ڕاوەستن. لە بن ئێرە تەماشا دەکەم ئەرێرەکە لە باش دیارە. کچێ بابم هەر کەچی دەبن سینەمایەسی بوویتە سکراب. ڕۆژ تا ئێوارە مراقەبمانەکە نازانم چیان لێ دەوێ. دەزانم بەس هیچیان پێ ناکرێ لەگەڵ ئەمن هەردووک وەخت بوو بیان کوژم لە بەخاتری چاوەکانی تر. نا نا مەیان کوژە دوایە چیە سزنەوە. تۆ بخۆ بڕە قەرەو بی. دەست خۆش بێ. کورە لاقم مرد گەشتا. کورە شەعبان کو دەخۆن دەخۆن. کورە چەند قورسە قورس. کورە کو دەخۆن مارەوە تەمەشا کە تەمەشا. ئەی داوەشی. هەندە کیلۆم بینە هەندە کیلۆم بینە دەست نێشکە دەست نێشکە. کورە دەستم ناگاتێ شەعبان دەستم دەستم ناگاتێ. لاقم مرد کە لاقم. ئۆی سەعیدیان کوشت. خێرە چ بووە چ بووە وا کەتێ ژوورێ چیەوە؟ کورە ئەوە. بەتە هەڵی لەو باوکە. وەڵا برێم خۆست لێ نەهات بابە. نا نا ئەوە عەبۆ کوڕم مشکەک لە غورفەی مە دەرپەڕێ دەرێ. هاتە ژووری ئێوە. هاتە بۆ ژوورێ بۆ گۆتمان نەوەک بێسعەتان کەن. گۆتمان با بیکوژن ئەویش پێمان نەکوژراوە. ئەزە برێ چێ ئەو مشکە خوێڕیە 18 دینە 18,000 لەسەر مە ڕاوەستایە 20 پاقی بە مە کڕیە. برێ چێ؟ ناگیرێ. سیکۆتی نەکم دانایە؟ شای مشکیش قورتار ناکە خۆتان ماندی مەکەن. وەڵا ئەو جامە گۆتم کوڕم لەبەرم گۆم بوو. گۆتم با دوایە بێسعەتیان نەکاتن. پشتت چی لێ نەهات؟ وەڵاهی هەری سینگت؟ وەڵاهی بڕەگە هێشتا بەستنە بوو بەس. ماما ئەرێ مشکەکە گەورە بوو یا گچکە بوو؟ وەڵاهی مشکەکە هەم زۆر خۆر بوو تقریبا هەرچی دوور دەچی لێ هاتبوو. ئەرێ مۆزمان نەمایە مۆزەکیان بێنێ؟ مشک خواردێتی. مشکەکە خواردی. کورە کوڕم نا نا. ئەرێ گۆتم ئەی ڕۆژێ ئەو شفتێ بە دەستکەت لە چێ دەرێ کڕی بوو ئەمە زۆر خۆمان بکرد. هەر بسڕێوە لە کن دوکانەکەی وەکی عامودێکی کارەبای لێیە سیارە شتێک چ لەکن ڕاوەستا لەوێ دەرێ. هلا فيك عبو وزقت يا بحاجة ديرم سنة. وزقت حافظ ماما. إيش ما هي؟ وزقت. والله عيب بحسي نوس موسي. وزقت. نوس زنيا. وزقت. بابرون. نوس تنيا قرم نوس تنيا. ئاگام دەبی خلیسکە چ لەسەر ئەو قەپێکە مۆزەی نەبەی. بەدەرتان بێ باشە. عەبۆ چیتە بۆ عاجزی؟ کچێ وەڵڵاهی چۆخ عاجزستان نایودێ؟ کچێ وەڵڵاهی چۆخ دڵم توند و ئەرێ بەقا تو دیتیتت ئەتو بابی وا دیتیە لە بن دەرکەی تەمشای ئەولادی بکە بزانین چ دەخوا چ ناخوا؟ ئەدی ئەو فرت و فێڵە لێیان کردین دەڵێ وەڵا مشک هاتتە ژوورێ مشکی کوێ؟ بەرێ بەرێ ئا مشک دیتت؟ ئێ باشە کاکە مۆزی بە پارەی خۆم دەکڕم پرتەقاڵی بە پارەی خۆم دەکڕم کەبابی بە پارەی خۆم دەکڕم ئەمە لۆ بدە مەنگۆ دا بڕۆ دوو زرتە زەلامە لۆختان ئیش کەن پەیا کەن وەیان نا؟ ئاخ عەبۆ ئەو کە چ بکەین ئەمە؟ دەزانی چ بکەین؟ با خانووێ بگرین و لێرە نەجاتمان بێ دەرچین. ماری خۆمان بکەین؟ ئەرێ وەڵا جیا بینەوە. بابە هەرەوە مابوو تاقەتی دەوی سەعیدم هەیە سەعید دنیام تێدەگەینی دەرێ کوڕەکەم ئەمنی بەجێهێش ئەدی بە دووی ژنی کرد. جارێ شەعبان لەوی خەراتر، داکەم لە هەردووکیان خەراترە. ئەی خۆ بەتەمانی ژنێ ترت بۆ بێنن، ئەی چارە ئەی چ بکەین؟ لە دەستی بابم بی ئێستا شەش ژنیت کە دەینی، بەس دریت و بشکێ. یانی تۆ لە دڵت دێ من بەجێ بێڵی؟ کچێ نا وەڵڵا کوو لە درم دێ. لە دڵت دێ وازم لێ بێنی؟ نا بە قوڕعان. یانی سان وەزگێ سانمانە؟ نا کو وەز وەزگێدم سانێ، بەڵکو ئەمن دەمرە ئانێ، ئەدی کو ئانێ؟ بلێ چ فکرەکم هەیە. لۆ نایەی ئەتو زیز بی. بچێوە مالی بابت. ئەتو توڕە ببی بچێوە مالی بابت. عاجز ببی. خەلکیش دەنێرمە دووت بابت بلێ نایەتەوە هەتا ماری لۆ نەکا. هەی لۆ ئەم بە خەڵک کەریم کاکە نامدەنەوە هەتا ماری لۆ نەکەم. ئێ مەعقولیشە بچم ژنی تەلاق دەم؟ بە هەزار حاڵ ژنم هینایە. باشە ترسم بابم نەمداتەوە پاشان. نا نا وەچی مارمان کرد هەینێ دێتەوە تو بە تەنسی خۆمانە زۆر حەتەکە تو لێی شەقت کردە بەڕاستی. یەعنی ئەتو بەڕاستی لەگەڵم ماڵم بەجیا بۆکەی؟ ها ها منیش مەقسەدم ئەوەیە. دە هەستە هەستە جڵک و ملکت حازر کە ڕاست بە قاچاغ لێدە و بڕۆمەیەوە. یەعنی باب تۆ نەزانن بە جێ بڕۆم. هەر هیچ نەزانن. ئەی چیان پێ دەڵێی؟ پێیان دەرێم چووە بە سەردان چووە. ئێ باشە. یەعنی جلکانم کۆکەمەوە ئێستا؟ کۆکەوە و ڕاست بڕۆ. ئێ باشە. مژدە مژدە ئەڵای حەقان لە جێی زەقان ئەڵای نەرمان لە جێی گەرمان بوو چ بەرێ ورمان ئێ کورە وەرن با قسە چ خۆشتان پێ برێم وەرن مژدە مژدە. کورە چیە کورە کورە چیە ئەوە مژدە مژدەیە چ بووە؟ کورە تو ماردە دەرێ زندۆکە بی کێ ڕاپەیا بوو؟ ئێ کورە ئەمن لە دوڕ ژۆرێ بووم ئەتو هاوارت کرد مژدە مژدە گۆتم بە قورعان ئەو ڕۆژ شەعبان خەبەرەکی خۆش پێ قەت ئەوها نەبووە دڵخۆش نەبووە. ئێ دەشی گۆ تاقەتم نییە بڕۆم کو هات کورە کو تاقەتم نییە. ئاخە چم لۆ دەکەی بەڕازە من پێت برێم چم لۆ دەکەی. کورە کوڕم ئەتوو ئەو مژدەیە خۆ خۆشە. کورە دەرەجە یەکە مارۆ دانا هەر هیوا و ئاواتت هەمووی دێتە دی. ئێ دە وەڵاهی ئەگەر هیوا و ئاواتم بێتە دی ئەو خەبەرە خۆش بی هەرچی بری لۆت دەکڕم. شتەکی خۆشم لۆ بکە. یەک پرێمزت لە بۆ دەکڕم نییە لە ناو پاکەتی پەمپی لێدە و خۆت بشۆ. وەعد؟ وەعد. ئاها ئەوجە با پێت برێم. ئێ. ئەرێ دی کا بسکان. کچێ بسکان. کچێ بسکان. دەوەرە بسکان وەرە. ئای مەرەش چێ بسکان ئەرێ وەرە خەبەرە چ خۆشم پێیە. کورە کەڕ بوو ماڵ. کچێ دە وەرە. کورە دیاکۆ چی بووە؟ کچێ بسکان ئەوە لەسە خێران ئەوڕۆ شەعبان خەبەرە چ خۆشی پێیە. یەک سەماکردن هاتە عەوشار لە پەڕی ئالای هەقا لە جێی ڕەقا ئالای ورما لە جێی نەرما دەبرێ کوڕم برێ. خەبەرە چی گەلە خۆخم پێ خەبەرە چی گەلە خۆشم پێ. کەس گوێی لێمان نەبی. نا نا کەس گوێی لێ نا خۆشی خۆمانە. عەبۆ ئەمنی ناردە ماری خەزووری. ئێ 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 ئەوە خۆشە. ئا وەڵا گۆتی بڕۆ ژنەکەم لە بۆ بینەوە. ژنەکەی لەی زیز بووە. الحمدللە چەنە پێ خۆش بوو. کورە سەردانی چی و لە بەمەوە دەرێ. جا لەو خەبەرە خۆشتر هەیە سەعید؟ ئەتیمەی درۆ ماڵەکە دەکاتە. بسکان نەیگۆ بە سەردان چوتەوە ماری بابی. وەڵایی وای وت ئیتر نازانم شەعبان چاکتر ئەزانێ ئەوجە برێ چ؟ ئێ وەڵا کاکە تێرمۆزی خواردە نایەتەوە ئێ. ئێ ئەوجە برێ چ؟ وەڵا کاکە چووم ژنەکەی بینمەوە هەر هەندەی نەما بچینە چشم لێدەن دوو ئەبوو شوارم دەزانی چی دەگۆ گۆتی خودا نییە گۆتی خوا بە حەقت بە ساحێبت واللهی و باللهی و تیللهی گۆتی ژنەکەتان نادەمەوە گۆتی لێ ناگەڕام ئەو کچە لێرە دەربچی ئیلا دەبێ عەبۆ خانی لە بۆ بکا و ماری جودا کاتەوە. کورە دەبڵێ کچی خۆتان هەر بۆ خۆتان تخوا. بالۆ خۆیان بۆ وەی وەی با تەلاقی دا. دەیگۆ کیژەکە مرد مرد لە ماری گۆ ئەوەندە زەعیف بووە مارۆدان هەر هیچی یانی ئەوەنە قڵۆ بووە. ئا. یانی ئەدی ئەو هەموو مۆز و هەرا هۆیە. ئەوەنە بە ڕۆژ ئێوارە خزمەتێکەم لەوە زیاتر چی هەیە. با تەلاقی دا. وەڵا چ زۆرە ژن زۆرە. دەیگۆ فێرتان کردیە. سبەینا زوو زوو لە خەوێر هەری دەستێن سەعات یەک لە خەوێر دەستێن. سەعات یەک لە خەوە لەسەر پێی ئەوەیە. خۆتە لۆی نەکردیە. ناوەڵا بەس چ سینما بچینێکی باشم لێ بدا دەری کردم گۆتی نەیەوەش هەتا خانی جودا دەکاتەوە یانی ماری خۆی جودا دەکات. کورە بڵا بڕۆ عەریف بە بۆ خۆڵا سەعید من قبوڵ ناکەم ماڵ جیا کاتەوە. ناوەڵا نالم عەبۆ لەگەری بچی ئەگەر چیژەکەش لۆ خۆی بەتەنێ خانێکی دەگری دەستە ناو خانەکەی بەتەنێ لۆ خۆی باش. ئەی چیە ژنێکی تری بۆ یەنی. ئارێ وەڵا بەس لێ ڕشتەکانیشمان هەموو لۆ بینتەوە ئەدی ئەو هەموو مەسروفاتەی بەم کردیە. دوو قلە چوکلێتی دایتە مەلێندە دەیدەمەوە تو خۆ بەس سەری تو بابە ئیسراحەت دەکەین هەمە هەندە پێمان ناکرێ مراقەبەی بکەین هەموو چاومان زەعیف بووەندی مراقەبەی بکەین. جا بووکێکی چەند زۆرزان سەعید. ئەگۆ بڕۆن با بچینەوە ژۆرێ بچینەوە با بچینەوە ژۆرێ بزانین جەنابی عەبۆی چ دەرێتن وەرە. با بچین. وەرە بزانین چی ئەڵێ. وەڵڵاهی بیلای تلایی هەر دەبی ماری خۆم بکەم ما خەرا دەبە نەفتەکیان نییە و ڕەق بوومەوە لەسەرمان زمانیشیان ئەوەندە درێژە. ئەوە تازە ختەکی بەسەر دەگری چێ و دەچی. دەرکشە مارۆدا زێمیش بکەوە. ئی کورە دە تو کوو بوویە قاندڕی دوو من دە لە لاش دانشا. عەبۆ. زانە ڕەنگ و ڕووی چەند خۆشە ڕەنگ و ڕوو لەوە تێوەش نەچوویتەوە. خێرە عەبۆ وا لچەکت ڕایە قسەیەکت پێ دادایە. زۆر سەر مەخەرە سەر هیچ نەبێت. ئیسراحەتتان کرد؟ مورتاح بوون؟ زۆر چ بووە؟ زۆریش. ژنەکەتان بەدەر کردن نەدا؟ وەتان نەکرد زیز بینێتەوە؟ ئەی تۆ نەوەتۆتەوە بۆ ماڵی باوکی؟ سەرت بسکا خەتای مەبوو. نەوەڵا ئاگاشمان لێ نیە ژنت تۆراوە. بابە بێزار بوو لەنگۆ بێزار بوو معەدەل مراقەبەتان دەکرد سبەی نان زوو یەک سین لێتان دەدا تانگۆ لە خەوێ هەستەوە ئیشی بکا دادم بوو قابە نیشتما یانی چ ها؟ ئەو لە ئێمەیە ئێمە لەومان نایەوە. دە بڕۆ جیران هەیە جیران شاهیدی دەدەن دەرێ ڕۆژێکی شەعبان و بابت و داکت هەر وەخت بوو ڕاست بیکوژن لە بن دەست پێیان مابوو ژنەکە. جا تۆ ڕاست جیران بکە. ئەو جینگە جینگەی ناوی. هاوکانێ ئەمە چ قسەمان پێ نەگۆتیا؟ ئەرێ کوڕم شەعبان لە گورێ گرانترمان پێ گۆتیا؟ نا وەڵا. ئێ باشە بسکە ئەتوو ڕۆژەکی لە ڕۆژان ئیشەکی لۆ توو کردیە؟ نا وەڵا هەر بۆ خۆم ئیشی خۆم کردوە ئیشەڵا بوکم هێنا بحەسێمە نەمزانی خراپترە بم. ئەوی ڕۆژێ ئەوی ڕۆژێ کە زۆتە نەعلەکی لاستیقم لۆ کڕی سەر بە برینگەکە نەناوانی لەنگەی. ئێ. ئێ ئەمە بەو ئەگەر ڕکم نەبیتەوە کوو لۆی دەکڕم. وایە نا. ئەوکە دەزانی چیە با زۆری لۆکمەی نەنێ. دەی. هەکە من قەرارم دا ماری خۆم بکەم. ماری خۆتی چ عەبو هیچ ئەولا ئەولای ناکەی ژنەی تەلاق دە بە کەلکی مە نمایەوتەوە. ئەی چ کوڕم ژنە بگرێ بۆ ئێرە. وەڵڵا یە بللە تللەهی بە حەیاتی تەلاقی نادەم. وەڵاهی نە تەلاقی بەی. وەڵاهی تەلاقی نادەم. ئێ باشە باشە. عەفوەن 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 نەمزانی نەمزانی. کورە لەم وەڵاهی ئەتوو ژن ئاگای لە براکەی خۆی نەماوە. هەکانێ ئەتوو نیە یەعنی ئەتوو ژنی بە شەرت و شروت دەینێ سەرمان. هەر بە شەرت و شروت دەینم دەبی بتە نێرە کەرچی بۆ دەی بەجێ بکەن. ئەوە بانگێ خواشی لەسەدا بسم اللە الرحمن الرحیم. ئەمن ئەلێرە ڕا ئەمن ئەو بووکەم نەویستی و نامانەوێ. دە ئەمن سەعیدیش دەیەوێ منیش نامەوێ. دە ئەمن ئەلێ ڕا نییە ئەلێ ڕا ئەو ژنەم دەوێ دەیکەمە تاجی سەری خۆم ئەنگۆم نەویست بە فرسەکی ئەوە ماڵی خۆم کرد. یەعنی عاشا لەمە دەکەی؟ دە بڕۆ عەمری خۆت نەمینێ عەمری ژنیشت نەمینێ عەمری مالی خەزووریشت نەمینێ ملت بشکێ بڕۆ مالی خۆت. وەی 1000 جار باشە سەعید عالەم ئەڵێ کوڕت هەیە نازانێ باری خۆت لەسەر شانی خۆتە. الحمدللە باش بڕۆی غورفەکە لۆ خۆمە من دەچم تێدا دادەنیشم. ئای زگ وەی زگ چەند غەداری چەند غەداری وەڵاهی ڕاست وەختە هەناوم ئاگر تێ بەربیتن بسکە ئەو کوڕە مارێ خۆی کرد نییە خودا زانی ئەمن ئەو خواردنەی دەشخۆم بە پشتمدا دەستە خوارێ. ئەمەی خەتای تۆ بوو سەعید. کوو ناستە خوارێ ئەتوو ئێوارێ یەک سنیە دۆڵمەی بخۆی هە بە پشتتدا دەستە خوارێ. بەخوا ئەتوو سەر لە قسەی تەڕاوزت ئازا کردیە کورە داخۆ چەند ناوکانی لێرە داهاتووی کردیە لێرە دانیشتیە. وازتان لێ نەهێنا هەتاکو بە دەرکردنان. وەڵا خەتای توو بوو. ئەمن خەتای من بوو پیاوەکە. وەتە جێی پێی دیارە ڕۆژی وەکی بەوەی پیساتەوە جێی پێی دیارە. قەرزاری بن ڕەبی. وەڵایی وەڵایی ئەتوو نیە ئەتوو مل لەبە ملی نابوو مل لەبە ملی نابوو عەتا دەرت پەڕاند. ئەدی نەتدەگۆ مۆزی دەخوا لە ژۆرێ بچین تاقیبی بکەین. وەڵاهی خەتای توو بوو باشە هەموو ڕۆژێ دەتگۆ ئەوەی هەیە ئەوەی هەیە بابە عەبۆ وای کرد بابە عەبۆ وای کرد ئێ باشە وەڵا هیچ چیژە چ عەیبی نەبوو بە قورعان دەتگۆ خاتوونە قیچۆکەک دەنگ لە خێوە دەستە ئێ قیڕچی برەمان کردە قوربانی عەبۆی. ئیتر پیاوەکە تازە شتەکە هات. کورە ئەتوو ڕاوە ڕا ئەتوو دەرێی باش بوو دەنا هەر ئەتوو بووی دەتگۆ ها لێم دزی لە چایە کردیە و نازانم شی و بێخێ و. بەخوای ئەتوو داکە نیە خۆتان کرد بۆ یەک ئەمنیش ناچام گۆتم دیارە ڕاستە ئەم سوان مەنگۆ درۆی دەکەن. ئێمە درۆکەی پیاوەکە وەڵا هەمی خەتای تۆ بوو ئەو ژنە ڕۆی. هاوکانێ شەعبان. کورە دەخۆ لا دەخۆ ماڵ خراپ ئەتوو سار دوازدەی مانجێ نیە دەرێی لە دورنەی هاتیەوە دایم کەتی دەزانین چیان کوانێ. هێنەگەڕا جغارەکەش پێ مارەدەم. ئێ بسکان ئەمن دەرێم نیە ئەتوو هەستە مریشکەچی بکوژەوە شیوەچی پوختە لێنی لۆ ئەوەی درمان ئیسرعات بکا شەعبان کوڕم ئەتوش هەر ڕۆ دووی برێ عەبۆ بابم گۆتی دەبی هەر بێتەوە منداڵانش لەگەڵ خۆی بینیتن بێتەوە مارێ بێ نانەکی پێکەوە دەخۆین بەشکم درم ئیسرعات دەکاتن کوڕم با نەشمرم لەسەر درم ببتە کەسەر. تو دەمێدی مەنزەرە دۆرمەکەت نەخوارد چ حازر کە. کورە وەڵڵا درۆی دەکەی ئەگەر لە دەوی من چوویتە خوارێ کەنجی دۆرمە خواردە. بەقورعان بەقورعان بەبیرم نایە کەنجی دۆرمە خوارد ئەرێ بسکە تو دۆرمە لێ نابوو. کورە لچی لێ نایە تا عەبۆ ژنەکەی نەیەن لەگەڵمان بخۆن. ئەوجا چ دەرێ بچمە دوێ. ئەرێ وەڵڵا هەڕۆ دەزانی چیە وەچی لەوێ شاتەوە برێ ئەوەش مام سەدەی برێ مام سەدە عەزمان لێ ئەتوش بێ جیرانی خۆمانە با ئەویش بێتن لە بەدری عەبۆش ئەو دوو برادەرەکەی هەبوو برێ دوو برادەرەکەشی با ئەوانیش بێتن عەبۆش کەیفی پێ دێتن لۆ خۆمان دادەنیشین نانەکی بە جەماعەی دەخۆن بەشکم عەبۆش دری چا دەبتەوە ژنەکەشی دری چا دەبتەوە ئەمنیش درم ئیسراحەت دەکات دەی کوڕی خۆم. ئەمن ئێستا بچم بینمەوە؟ ئا ئا دەی بە قوربانی سەر و کراو ئەو کراوە لە کێ پەیا کرد؟ وەڵا کاکە سەرم وەخت بوو شەختەی بگری دەزانی چەند سەرمایە لەسەر ڕێ دیتم کەرەک تۆپی بوو فەقیرەی. ئەدی کوە تو نەتۆپی؟ ئەتوو با بورێوە ئە بە کوڕی خۆت برێی ئیحتیرام نەمایە بە خۆی. کورە دە هەستە کورە تو هەتا کەرجینی ئەو قسە گەورە گەورانە دەکەی دە هەستە. دەبینە دەی مادەم پارەی تەکسیم دێ. بسکان پارەت پێ بدێ؟ بە تخوا وەرە بەش نەڵێ پارەو پێ بدێ دەباتی تۆ بێ من بێم بە تۆ. کورە دەبە پێیان هەڕوو دەبە پێیان هەڕوو. وەڵاهی شیوەکی بەتام بوو. دەرێم چەند خۆشە بابە هەموو جارێ وا کۆبینەوە و تەفاهوممان هەبی لەگە یەکتری و ئیحترامی یەکتریش بگرین مالودا. کورە تو دەدەستت بینە خوارێ ئەتو کەنجێ زانیتت ئیحترام هەیە ئەگە ئیحترامت بزانیبایە ئەمنت نەدەکردە بالیف. یاڕەبی عافیەتتان بی ئەمن ئەوڕۆ ئەو نانەم بە گیانی کەتیا. وەنیە بسکان. ئەرێ وەڵا پیاوەکەم. وەڵاهی ئەمن ئەوڕۆ وەزانم تازە لە داکی خۆم بمە لەوەتی حەبۆ مارێ خۆی کردیا ئەمن خواردن و خەوم لێ حەرام بووە. یاخۆ بەخێر بێن سەر هەردوو چاوم ئیشاڵڵە گۆشتی بەو خواردنەی دەگرین. زۆر زۆر چۆخ مەمنون سەعید انشاللە بس هە خزمک هە قەرداشک ئێمە هەر برای یەکین خوا لە برایەتی کەم نەکا سەعید چۆ زۆر مەمنون ماڵت ئاوەدان بێ. وەڵاهی سەعید حاجی عەمادی ئەنگۆ ئینسانی باشن خراپ نینە بەس ئەوەی کردتان غەڵەت بوو پێویستە وەکی برایان بژینەمە. وەڵاهی جەماعەت مام سەعید بەڕاستی ڕاستە ئەمە برادەری عەبۆی بوویت بەس وەڵاهی پەشیمانین ڕێی خراپمان پێ نیشان دا بەس وەعد بی ئەو جارە قەت ڕێی خراپ بە برادەری خۆمان نیشان نەدەین. ئەرێ وەڵا مام سەعید قسەی وەیە ئیشاڵا ئەو جارە ئەمە ئەو شتە دووبارە ناکەنەوە چەکی نادەینە عەبۆی ئیشاڵا ڕێی ڕاستی پێ پیشان دەدەین. ئەرێ مام سەدۆ. بەرێ کاکە. گۆتم دەبی کچەکیان نەبی لە بۆ من بەلکو دەیخوازی هەندە خزمایەتیمان گۆتم بە قۆت بیتن. کاکە با ئەو کوڕەی گەورە کەین خوا گەورەیە لۆتوش ئەتوش پیاو بە ئیشاڵا ژنەکی لۆتوش دەینین. باشە. بەخوا سەعید گیان منیش پەشیمانم ئەم جارە هەر وەکو کچی خۆم سەیری ئەکەم و جارێک تر غەڵەتی وا دووبارە نابێتەوە. بەخوا منیش داوای لێبردنت لێ ئەکەم لە ئێستا بەدواوە وەکو دایکی خۆم تەماشات دەکەم قەت غەڵەت بەرامبەرت ناکەم و قەتش لە ڕووت ناوەستم. وەڵای دەزانی چیە بابە وەڵاهی دانیشتنەکەی ئەوڕۆ زۆر خۆش بوو بەڕاستی. جەماعەت ئەوە فەقیرن با بژێن وەیەکەوە ئەبۆ هەر کوڕی منە و ئەوە کچ من فەرقی نیە برام. وەڵاهی هەزار ڕەحمە لە داک و بابی هەر هەمووتان مادام هەر هەمووتان گەڕانەوە سەر ڕێی ڕاستی ئەمن زۆر زۆر مەمنونی مام سەدۆی ما ئەو مارە باشەی لە بۆمە دیتەوە ڕێکەتین ئەشەدەم بیلا ئەشەدەم بیلا ئەوەی ئەمە کردمان هەمووی غەلەت بوو کوڕم عەبۆ ئەتوو نابی لێرەوە وەکی پێشان بمینی ئەمنیش کاکە وەعد بی لەسە دەستین گۆ ئەمن هەرچی باشە لەگە ئەولادی خۆم لەگە جیرانی خۆم ئەوەی دەکەم چت گۆ کوڕم. وەڵایی بابە ڕاست دەلێی بۆ خودایە ئەوەی کردمان نیە هەمووی غەڵەت فی غەڵەت بوو یەعنی غەڵەتمان لە غەڵەتی دەدا غەڵەتمان لە غەڵەتی دەدا. ئێ دە وەرە کوڕم با لێرەوە ژیانەکی نوێ دەست پێ بکەین ئەرێ وەڵا وەرە منیش داوای ماچەکم دێ. لێبوردنتان لێ ئەکەم عەبۆ گیان زۆر خراپ بووم لەگەڵ بووکەکەما. دە وەرە کوڕم ئەتوو لەگە برات یەکدی ماچ کە دەی. بەخێر بێیەوە گەردەنیشم ئازاکە. کورە گەردنت ئازای ئازا لەمەو پاشیش نیە شەرت مۆزی بکڕم هەر لە دەرێ مۆزەکە لۆ فڕێ دەمەتە زوو بخۆی چاوەکەمی. ئیشاڵا ئەو خێزانانەی وەکی مەیان بەسەر هاتیە دەرسەکی لەمە وەردەگرن وەنیە؟ ئەرێ وەڵا مام سەدۆ ئەتوو ڕەئیت چیە؟ وەڵاهی پێویستە لەسە هەموو کەسەکی ئەوەی ئەو مشکیلانەیان هەیە یەعنی نێرن کاکە تەفاوم بکەن دووبارەی نەکەنەوە بەهیوا ژیانێکی شاد. دە فەرموو منداری ئەو زەمانەی چ هەنە ئەوە دەستی کێ؟ لە بستە چێ پێی ناکەی. هەی خودا بتانگرێ لێ وەڵا ئەتو لۆ خەر لەخەوێ ئەمە خەستان ئەو مشکلە دروست کرد. ئەی پیاوەکە تۆ سەد ئەتو لۆ پێ دەکەنی. لە خوشکەیە ئەو پێی جیهانە لە ڕایە خوای کازە ئەو پیش. منداری و زمانەی چە هەرە پاسن مارۆدا لە دەکەیت چێ مندارە کورە تۆ ڕاوە با تەواو کەم. کوڕم ئەوە ئەمە بچینە وێن دەرێ. ئەرێ وەڵا عەیبە دەرێن ئەوە هەموو قۆڕە قۆڕە لەوە خەو ببین. والله نازانم ودري سەرکە نە. هیچ خوا غەدر نییە. والله حاسیکە. ئەوە پێکەنینێ دەخەنە. غەڵەتەکان باش با پێ بکەن. ئەمن ڕاستەکتەرە مەسەڵم گرێ. ئەتوورە ماری خۆت بێ هاخۆی ئەوە چیە ئەوە درێ سەکە نەعامەی لێران تەقاندی ئەوە چیە ئەوە کەنجشتیەوە دارین ئەوە چیە ئەوە درێ سەکە نەعامەی لێ بێوە لە پێشدانی ئەوە چیە ئەوە درێ سەکە لا اله الا الله. تێک دەرەسن تێک دەرەسن. ڕاستە تێک دەرەسن. خوا بتگەی لە تورکمانی تێک دەرەسن. ئەوە تورکمانیە. خۆم تورکمانی تێک دەرەسن. ئەوە تورکمانی نییە. تورکەکانی جای دنیا بێژە. بڵێ هیچ هیچ بڵێ هیچ سای هیچ. بڵێ چای نازانم تێکدان بە کوردی نییە ئەم بەس سەنەکەم پێوە نایە تێک دەرەسن. کەیفی بە خۆ دێ عەلە سازەم گەلازم. ئەوی ڕۆژێ تیمێکمان لێ دا. هیچ هیچ. چاوە لێ. لا حول ولا قوة إلا بالله الله. زۆر جوان. چاوم هەر لە غورفەکەش داخۆ چەند جار لێرە هات و توی کرد ئەدی لێ ئێوارەیەک مەنجەرە دۆرمەی خوارد. ئێوارە چ بەرێ لە ئەو چێ پێکەنی؟